جێردەنجی خۆڵا دەکەم زانام کواڵەتی باشە اوكي مشتا ايه عزقوا ومنونقوا اوش وضعكوا وضع وضعكوا ميسيستو امريكا بالزيمة السعودية وكل الدنيا سيليات اما حفتك شي فيديو منكرت بزان الدنيا سيليات حفتك بس حفتك شي امن بديار نكتب وضعك عيب نبي ويرامبو خلاص يتسبيون ما ها وضعك ووضع وضعك هو كواليتي توزي خرابة كاك جير والله كواليتي فولة 1000 واشتايا عيب نبي اخيرا بخوي بازار واشتايا لايفا كتسب كان لانا دمو تساوشتم برقتسكبي بس دبروي دبينا سيكس نعمل شاشتان همو اللي داجير كم واشتانا تصاري مامە زانا مامە حەمەی نێستاوان جدين ان شاء الله چه دڵخۆش بە میسی بەس ڕاستی قسەی بکەن ها پرتی فێرانم لەگەر نەکەن چێ دڵخۆش بوو لەگەر ئەوەی کە میسی چووە ئەمریکای ماکەکە خشەیەت ئارێ وەڵڵا خشەی دێ ئێستا چای دەکەین ئێستا چاکەبی باشە ئەنگۆ بەس خۆ لە من تووڕە مەکەن ئێستا من هەموو شتێکی چاکەکەم ئێستاوە باشتر دەبی ئێستا هاواریشکەم دەنگکە خۆی فول ناکە باشە چاوی چەنی ماوە زۆر نمایە ئەنگۆ دڵخۆش بوون چەند کەس حەزی لێ بوو میسی بستەوە بەرشلۆنەی بەڵام هێدی بەرشلۆنە قبولی نەکرد ئەو لە 300 کەسمان لەگەرە دەبا ئێستا 300 ملیۆن کەس بە ئەو کۆنفرانسە زۆر لەی پلەیستێشنی گەورەترە کا گەیمەرانی کوردستان وێر ئار گەیمەرانی کوردستان وێر ئار دەی وێر ئار گەیمەرانی کوردستان دەزانم ئەنگۆ گەیمەری ئەستینە بە زەوانی دیکە کوێر ئار اوكي كاميرا تاعكم بس تصوري مع حەمە مامە زانایە ماوانش بابێن جا با پێ برێم ئەو لایڤە چییە ئەو لایڤە هاتە جێی ئیثریم ساڵانە ئیثری ئەبی ئیثریمان دەدیت ئێستا ئیثری نمایە بوویتە سەمەر گەیم فێست خەرک دانیشتیە ڕیاکشنی ڕاستەوخۆ دەکەن هەموو کۆمپانیاکان بەشدارن کۆمپلیت بە پلەیستێشن و ئەکسبۆکس شۆ بەشدارن ئەرە GTA 6 بینین ناڵ GTA 6 نابینیم برای من ئەوەی ئەکسبۆکس شتێک وازیتەوە بێگومان 100% باشی بابی ئێڵی زۆر بە خێر بێ کاکە نەوزات ئیدت تو سڵاو سلاشەر ڕێزمان هەیە کورە گەیمەر چی هەمووی ئۆنلاینە کا گەیمەر هەمووی ئۆنلاینە کا 439 کەسمان لەگەرە 439 کەس زۆر عیبە لە بۆ گەورەترین کۆنفرانسی دەبا ئێستا 6 کەی بە 7 کەی بە هەمە ئیدەڕۆم مامە ژیر گازیان کە ئارێ وەڵڵا عیبە نووسیتی سڵاو ئەسعەت ئەنگۆ هەموو دری منن هەموو خۆشەویستی منن هەموو چاوێ منن هەر هەموو دلە سوورە ڕەشە بامیەیە قاوەیە سپیە شینەکەی منن سەلام عەلەیکم مامە ژیری خۆشەویست بەخێر بێ مامە ژیر چاوەڕێ چی یاریەکیت وەڵایە من حەز دەکەم یاریەکەی وچی بایۆشۆکی دەچی بەس بایۆشۆکنی حەز دەکەم ئەوی ببینم لەگەر سایبەرپانکیش حەز دەکەم ببینم ناوی ئەو لایڤە چییە سەمەر گەیم فێستەوە نووسرایا بە گەورەی وێلکەم تو سەمەر گەیم فێست گەورەترین کۆنفرانسی ئەو ساڵە $177 داناوە بۆ کڕینی یاری 600 دەفتەرن دانایە بۆ کڕینی یاری 600 دەفتەر دەبی دەبێتە گەیم پاس کەی کا هەوە دەرێن یان بۆ ڕاستی بەڕاست دەبی دەبێتە گەیم پاسی شتی وایە برای من کورە دانیشە برای من ئەنگۆ برای من لۆوا لەم نەکەن کورە برای من دەبی دەبی ئەو سارم نەکڕیا لۆ خۆ بە بەلاشەکەمە گەوابی برای من ئەنگۆ لۆ لەم نەکەن کورە وەڵڵە هەوە نەبینیەتان کوژم بەس بۆ نەبی ئەوە گەیم پاسم کردەوە کا دەبی دەبی تێدا نییە
پێم ڕابێرن فیفا دێت فیفا هاتیە بەس فیفای عرض دەکەنەوە شۆ 199.9 فیفای تێدایەوە شۆ دەبی تێدابی فیفا نەیانی ئی سپۆرتسەکەی دەبی تێدابی بەپەلە GTA 6 نیشان دەدرێم لەوم لێکەن ئێستا مۆبایلی بکەمەوە ڕاستیش نەبی مامە ژیرکووی جۆن ویک پێت خۆش بوو مستەر گەردی سڵاو برایە من وەزت کووە دەرین قانع ترس و پیشک کەی دەکەی ترس و پیشک تیر و پشک دەکەین مامە وڵڤڕین دەبینین ناوەڵە بەداخەوە جانەکەم بەداخەوە زۆر بەداخەوە کوا ماماکەم وەڵایی دەگەرمانیە موچە گراسیە سوو کاکە ئامار دەڵێ ئامەر دەڵێ ئامەر کاکە ئامەر ڕا بەکورە دمچای خۆبڕە گەورەکەم وڵای گۆی چە من نابینین بەخۆی باشە هەتا دەست پێکە زارێ هەمە مامەزانەش نهاتینە تاوانیش دێن ئەتسەم دەڕبنێدەنێن بە قورعان کاکە دەوەرم برای من دەوەرن وعدتان بە من دابوو وعدتان بە گەیمەران دابوو کە دێن دیاڵە لە چێنە لۆ بەڕاست ئەوان لە هایتێکسی بوو ناو ڕێمامە حەمە لە هەولێرە لە هایتێکسی لۆ لەوانی تۆزێک تاخیر بی پارتی نوێی فیفا دانێ لۆ نەهاتی هایتێکس وەڵڵاهی پێم نەکرا مامە حەمە مامە زاناس ئێستا دێن یەڵڵا 551,000 ملیۆن کەسمان لەگەرە چی لە بەرنامەکانی کەی 20 سەر هات هەر بەردامە بەس بڵاوکردنەوەکەمە ڕاگرتێت جارێ لەبەر مشکلی هەندێک کوواڵەتی شتی بارانکەن یەکەی لایک یەڵڵا بنووسن یەکەی لایکم دەوێت هەموو بنووسن I love you یەڵڵا بنووسن I love you یەڵڵا بزانم ئەپڵ ڤیژن پڕۆ لایڤەکەمان گواستەوە ئەپڵ ڤیژن پڕۆی لە فەیسبووکی گواستمەوە 14 دقیقەی ماوە با سپیدە چی لێ دێن لە برایە خۆ برایە من وەزع خراپە بەخوای شۆ وەزع زۆر خراپە برایان منەوە شۆ وەزعەکە هەندێ نینە سالەن هی لە بینین ئەرێوە لە ئینشالله پاڤێڵات زۆر سپاس پاڤێڵ it is time yes my friend برایە من بە سیساوەیی ئەرێن بە خۆشناوە ئەرێن برایە من بە ئینگلیزی ئەرێ it is time my friend بە I love you too I love you I miss you I love you all of you هەناو سەبەتە چێکەم هەمووتان پێکەوە ماچەکەم بەس ماچەکە بە چێکەوی نازانم مەتەڵ ئەوە چییە بە چییە ئارپێجیە محەممەد عومەر بەخێر بێت نازانم وەڵڵا چ عەشیرەتە چی خۆش نافم برای من نارم برای من خۆش ناوە دەرم برای من تۆ خۆشەویستی کاکە هیشا محەممەد زۆر سپاس توبی ئەڵێ بوونایەن ستا دێن کاوە مامە حەمە نامێنە دەرەوە هاتم یەڵڵا مامە زانەش دەرێ نوێژیەکەم وا دێم یەڵڵا شتی گەورە پیشان دەدەن بەرێ GTA 6 دێتە گەیم پاسی نەخێر 50 کەیجی نۆک بەشی 2 ساڵ تەکە 50 چیلۆ نۆک پاڤێڵ 50 چیلۆ نۆکی نردیە وەڵڵا LOL لیۆن هاتە لایف سەلام عەلەیکم لیۆن ئێسکەنەدی زۆر بەخێر بێ بەس پێم برێت و عیب نەبی بیلە معنە لە ڕوود نەرێم چت هەیە لەگە ڤالانتینای لیۆنی ناو یاری ڕزدنی نیڤڵ 2 زۆر ئینسانە چی خۆشم دەوێت بەس ئینسانە چشەکەوە تۆزەک عیب نەبی بیلە معنە لە ڕووتان نەرێم تۆزەک ئەوەیە ناوی چییە ئەوەی لەگە کچان زۆر ئەوەیە مونەرمەوە شتانە یانی ئاساییە یان بڕۆم ناوەڵە هیچ ئاسایی نییە بڕۆی داینشە جێ خۆت دای بڕۆن نامەڕۆن بەس بەیەکە چی برێن شەربەتان لێ بینیم مەستا حالیان تێنیمە عەزمە شەربەتیە بەس کاکە من خزمەت ناکرێم ئێستا لەمارە بەخوای هیمال کرێمە لێ ناتانبێمی چیش بکەم کورە برای من بەخوای ئەنگۆتان زایان گۆشتنی بینین خزمەتەکرێن کورە بەخوای خزمەت ناکرێن برای من ئەنگۆی هیمالەکرێن ئارێ بەخوای ها داوێشە چکارە بڕۆ ژێر لەخۆ گەیم کە بڕۆ هادی برایم وەزع خراپ بەخوای وضع كلش خراب سيمب أري والله سيمبا وضع كلش خرابة وضع كلش خراب الوضع لا يرام براستي لذلك ما مستطيع عربي ما نهمو زاري يقال هذا الموضوع لذلك أن نهتم بهذا الموضوع اهتماما بالغا وإن شاء الله شاش متى جبير من كاجيار أريد الله أجر تياريك هي بيشام بدريم سایبرپانک کەنوێکە تێدایە EA Sports FC لەوانەیە 1990 تێدابی
برام نام دەخوێنی ئەم بڕم کاکە داستان برام داستان بێستون هەمووتان چەپرێک لە داستان بێستون یەڵا هەموو نووسن داستان داستان یەڵا بنووسن داستان ئۆ یەکە کات بەس نازانم چییە مامە حەمە هات بەخوای مامە حەمە هات مامە حەمەی بەخوای لە کۆتایی داهات مامە حەمەی خۆشناوە نەرێن مامە حەمەی کۆتایی داهات ئێستا مامە حەمەشێت یاڵام بنووسن داستان بەخێرێ سیستەمی نوێیەکەی ئایفۆنت پێ چۆنە وەڵڵی هیچ نییە شتەچی ئیبداعی تێدەدەنەوە بەس ئەو شتە مهم بووە ڕقەمی خۆت بە ئەوەی دەگوازیەوە بە ئێردرۆپی مامە حەمە زۆر بەخێر بێ وێلکەم ئەحواڵی جەنابتان تەندروستیتان تەندروستیتەوە باشەوە قوربانە لایڤیت لایڤینە سڵاو ڕێز خۆت بگێنە سڵاو و ڕێز و خۆشەویستی بۆ هاوڕێیانە چیان ماچەکەم عزیزی مامە حەمە زۆر سپاس بۆ ئامادەبوونت ئەمشەو قوربانە زۆر سپاس دەکەم دای لێبوردیشان لێکەم ئەمن لە هەولێرم لە کۆمپیوتەرەوانم لەلانیان دێک لە موبایل لە خەتم لەوانیان دێک سەڵ توشتم خراپ بێت ببوورە دەنگە خۆشەکەی توشمان لە جێلێبی مەمنونی نەما قوربانە بم مامەژیر خۆشەویستی چۆنە حاڵت چۆنە باشین الحەمدوللا تو کوی های تێکسکو بوو وەڵا لەخوا بەزیابەت سپاس بۆخوا هاتێکە زۆر باش بەڕێوە چێ زۆر تەرتیباتە زۆر خۆشن هەر بە تەرتیبات و هەر بە خۆشی بی ئینشاءڵڵا چا بشتی نوێچە دیت شتەچی ئیبداعەک شتێک لەو بابەتانە وڵڵاهی وەکو ئیبداع هەندێک دووبارەیە شتەکان بەڵام خۆشە لە نزیک و هاوڕێیان دەبینین شتێکی زۆر خۆشە ئەوە کە هاوڕێیان لە نزیکەوە دەبینن کاتێک خۆش بەسەرە بێن بە خۆمان هەندێک توڵ ئەوەمان هەیە خۆشە بەڕاستی بەخوا بە زیاد تر ڕۆژێکی خۆشە کە لە نزیکەوە هاوڕێیانە ببینی بە خۆمان هەندێک وێنە تۆمار بکەین بمێنیتەوە خۆشە لە یادگاریمان دەمێنێتەوە جەماعەتی کۆمنتی چێ مامە حەمەی تێ لە تێکستی با بنووسی یاڵڵا چێ ڕسمی دەگەگرت خۆشەویستە نەزیزن سبەش های تێکس هەیە جەماعەت بچن بەڵێ سبەی ئاخر ڕۆژە بەڵە ئاخر ڕۆژە ئێمە لە بەشی تێکنۆینە لێ بۆ خزمەتیان دەکەین بەڵێ جەماعەت مامە حەمە لە های تێکسی لە بەشی تێکنۆیە مامە حەمە ساعات چەند بێن وڵای شەڵا ئەمن لێکەوە لەوێن بەڵام خۆی هەر لە نۆ کراوەیە هەر کاتێک هاتن ئەمن لە خزمەتیانام یاخوا بەخێر بن جەماعەت نوێژی نێڕوانێ دەکەن ساعت 12:30 لۆ 1:30 تش برنجە خۆشەکەی دەخۆن بنی منزەری تەرتیبات لە مارەکان نەکەنە شەڕ لەسەری وچی ماریمە بەنانەی خۆش تەرتیباتەکی خۆشە خۆن دوای ئەسنای تێکسی لەوێن دەرەستنە لای تێکنۆی مامە حەمە لەوێن دەرە باشە چاوەکەم سپاس مامەژی بۆ نهاتی گلەی بێت گلەیەکی گەورەش بنێمەوە دووبارە وڵی هەمووی ینی لە 150 زیاتر ینی هەمووی دەڵێ مامەژیر لەکوێ مامە زانا لەکوێ بۆ ناتون وڵی ئەو ساڵەمە لەبەر داوامی کار و ئەوشتانە نەمتوانی بێن بەڕاستی خۆ لەش ساوەڵ ئازام زۆر مەژبوو بە قورئان داوامەکەی من ساعت 11 بێنە بۆ 7 ئێوارە ڕێک ئەو وەختێکە پێویستە بچی های تێکس ئیزنیان نەدەڕێک لە هەمان کاتە خێری پێوەی شەڵا مامەژێڵا حەزمانەکەت بتبینین هاوڕێیان زۆر چاومانی مامەمنونی هاتووە ساڵ حەزمان دەکرد ببینین نزیکەوە وڵای ببورن هەندێک ئامادەش نیم بۆ ئەم شەو نازانم ئەم شەو چی هەیە شەڵا شتی خۆشمان دەبێت خۆش دەبی ئینشاءڵڵا خۆش دەبی ئۆ کورە هات کوڕی گەنج هات بەزۆ زان مایکی ئیش ناکەن مامە زانا مایکت چاکە زانا مایک مەزبوط منی شاشە بکەمەوە نەمزانی هەیە شاشە ئاکە دەبیکەرەوە برای من دەکەمان دەکەینە لار باش زانا جان دەنگت زۆر نزمە دەنگم نزمە ئێستا باشترە ئێستا باشە مامە زانا لە لایڤین سڵاو ڕێزی خۆت بگێنە ڕێزم هەیە بۆ هەموو لایەک زۆر خۆشەویستم جەماعەت ببوورن لە ماڵی خۆمانیم لە ماڵی باوکم ئەوە ئێستا هاتیمە لەگەڵەوە بە مۆبایل لەگەڵتانم
زانا جێنەتانی مۆبایلەکەت ئەوها لێکەی بیکە لانسکەیپ بە فەیست نزیکتر دەرچی کۆرە تەواوە بە خۆت بەخۆی تەکنەلۆژی ینی مامە زانا یاڵا کاک ئەوە ڕۆژەچی ئەوە کە بوو لە ئیشێ بووم کۆنفرانسەکی ئەوە هەبوو ئۆنلاین هەبوو یعنی شەریکات قسەیان دەکرد دەبای داخل بم بە سکایپی باشە تووشێ بەزمەین بۆ مەستا مۆبایل داخلی زۆر ناخۆشە بۆمبایل چکە نازانای مۆبایلی کودانەیە شتانە کاکە ئەمنیش ئەوەم هەر کرد هەر ئەوم ئەین پێم چانە دەکرا مۆبایلەکە ئەها قەپۆزم دەدەچوو لە خوارەڕە یەکەش لێ بوو ئینگلیز بوو هەدەگۆ مستەر زهیر بەمی دەگۆژ زهیر نەدەگۆژی دەگۆ زهیر مستەر زهیر دەگو کاکە کامیرەکەت بەرزکەوە میش دەمگۆ خستان پێنی چ پێنیە دەگۆ بڕۆ کتای بینە کتاب کۆرە گوتم باوەشم بیر بەم کتاب مخین باوە ئێستا مایک لە ئەوە لە ئاسمانێ مۆبایل لە ئاسمان ڕام دەگرت کتابی لە چێ بینی مەمە زانا حاڵت کۆ مامە زانا ڕێزم هەیە خۆشەویستی نەهاتی لە نزیکەوە بتبینی یەک ڕۆژ هاتی ساعتێ خۆش شاردەوە خێرا ڕات کرد ئەمە ئینفلۆئنسەر نین ڕێیان ئەمە لە هەولێرین بەڵام هێشتا یەکتیمان نەدیوە بستە بە ڤیددیۆیەکتری دەبین وەڵا خێری تێدا کەسی ئەوە نامێنێ دەبێتە برادری هاوڕێ لە داهاتوو دەکەممان ڕێک کردایە ویدیۆکانی وەرە لای من زامی کردووە نازانم من کێشەم نییە بەس هەروە لە لای ئێمە شوایە هەندێک لەین وایە لە مۆبایل بەس پرڤیوە بەس پرڤیوە هەندێک جۆگر گەیمەر دەرەناوم بینە جۆگر گەیمەر جۆگر گەیمەر نازانم یعنی چێ بەس دەرێ جۆگر گەیمەر ناوم بینە باشە برایە زۆر بەخێر بێ لە لایەوە چەند دەقەماوە 4 سپیدە چی بکە سپیدە چی بکە سپیدە چی بکە لە کنامە 349 348 لە چێ تەماشا دەکەین لە گەیمە وەرزی 150 کەس تەماشا دەکەم پاڤێڵ پڵەی زۆر سپاس بۆ ناردنی بیزنۆک مامە ژیر و جەماعەت چاوەڕوانی سیارێک دەکەن وەڵی وەکو خۆم ئەمە زۆر چاوەڕوانی دیڵچەکەی سایبەرپانکی دەکەم و حەزش دەکەم ئیسپۆرت یاخود فیفا نوێیەکەی ببینم دەنگۆ هەیە تێدابی بەس نازانم تێدایە بەس دەنگۆ هەیە ئیشاڵە تێدایە وەڵی خۆش دەبێت گەیم فێستم ساڵی خراپ نییە زۆر باشە کۆنفرانسەکان 3 دقە و وەڵا چووکە جێف کارلیە من بۆ ئێستی کەمپنی ڕاقیە کاک ماڵاش نایەت شتێکی پێ نەبێت نایکات طبعا و ئەو ڕۆژە قسەیەکی کرد گوتی ئێمە جێی خۆی ینی لە ناوچووی ئیتری ئێمە نەبووین سەمەرگەم فستیڤاڵ ئەساس گوتیان سەمەرگەم فستیڤاڵ بەقووەتە ئیتری لە نابەرگوتی نەخێر ئێمە نەبووین ئیتری خۆی هۆکاری لە ناوچووی خۆیان بوو هەماوەیەک ئیهمالیان کرد ئەپدەیت نەبوونەوە ئەپدەیت ئینجا کەواتە سەمەرگەم فستیڤاڵ ئێستا ناوبانگە تەواوی هەیە تەقریبان جێگرەوەی ئیتریە وەڵڵا زیاتر ئێستا 172,000 کەس تەماشا دەکە بەس لە گەیمە وەرزی 172,000 کەس یەکی دەگاتە نیو ملیۆنی بە هەمووی کۆکەینەوە وەڵا لە گەیم سپۆرت وانەش زۆر بوو جەماعەت دەنجی من مامەزانە مامە حەمەی لەگەڵ لایڤەکەی جێتان لێ هەر هەمووی باشە لە کۆمنتی بنووسن پێش دەستی پێ نەکردیم مۆرتال کۆمبات 1 بەرە گەیم پڵی دەبینین 100% دڵنیا کرایتەوە جێفکردی بەخۆی ئاشکرای کرد وتی دەیبینن جەماعەت ئەوڕۆ ئەوە پێیان کرد سپۆنسەریش کرام دەی دەبێت ستریت فایتر الله ڕاقیە بەخوا حەزم لێ بەخوا حەزم لێ بەس کاکە گرانە پارە نییە پۆڕی یوختێ بە زۆر ڕاقیە کاکە گرافیکی عیب نەبی بە قورعانیە گرافیکی عیب نەبی زۆر جوان دروست کرێ وەڵڵا حەرەکە و مەڕەکە و شتانی تێدایە لەنج و لار و لە شولاری تێدایە عیب نەی بەتەنێ بە لەوارەتان قسا بکەم عیب نەبی وەڵڵای زۆر جوان دروست کرایە وەس کاکە پیاو نایەری و گەیمانە بکردە بارێ بکە دەریەکەن دوایە کوو بەتەنێ دەتوانێت قسەی بکە ئادی بەتەنێمە برام زمانم بیتەوە تام لە خۆ قسام بکەم
هادي برام استاجر بتاني نبم اشتاق هذا شرب بزيكم دكت بس الحمد لله وشو بتليفه بخم تام بكيف خوك سيبكم زمان خبری خوش پلیستیشن باش دابازی ئەرێ وەڵا مامە حەمە حەز دەکەی ئەمەن هەر بە شاشەکەی بکوژێنمەوە هەر بەدەنگ لەگەڵتا بم دەبێت كيف خۆت ئارەزوی خۆت کولێ تو باشە مرتاحیەوە بە ئەوەی بکەم چکە بەڕاستیە بزانام لا دەچکە لای دەبێت ئەو مشکلەیە بەڕاستی ئەگەر یەک لایڤیش بۆ ئێمە بۆ من بکەیتەوە هەر دەبێت لە دیسکۆرد مامە ژیر بەڕاستە توانم ئەوی بکەمەوە ئەوە بکەیت زۆر باش دەبێت بەس شاشەکە share your screen. Hello, everybody. Welcome to Summer Game Fest. عندك تكشف ده إنك مشكلة إني We're أستساعدك. in person, and today we've got a look at what's next in video games for you. We yeah, are bash live today. here in Los Angeles at YouTube Theater, Oh, and it zor feels bash. so good to be in person with a live fan audience for the first time ever. Welcome, everybody. بەخوار ڕاقیە چ خەڵکەچی لێ کاکە هادي كاكا خلق دانيش ليه من حزم ليه رياكشن دابين الرياكشن. When I started Gosh, doing this back in 2020 from a online spare نییە bedroom, مادەم I never کۆنفرانسە imagined دانیشتنی it لەگەڵا would grow into زۆر this. ڕاستیە Today, the video game industry has come together to دەماهات show what's next. لۆ This خۆش ئەوستا is چووکە a پێشبینی زۆر زۆرمان لێ نەکردیا meaning no چووکە matter زۆر where گەورە you play نەکە games, ئینشاءالله you زۆر discover خۆش a new بێت game إن to شاء الله. launch. The إن landscape شاء of الله. video game events has زۆر certainly باش changed قسەی over the ڕاستی past دوو few ساڵە سێ years, ساڵە but زۆر one زۆر thing باش hasn't. There are پاری a زۆر باش lot ویستە of مەرگ great games in development. باشکەم and our singular چکە پار goal بەبیرم today دێوەزان is to کاپتۆم get لێرە you excited ڕزنی بڵێ about ئەلان the کرد future. لە In کۆنفرانسی just a خۆیان few minutes, گەورە we'll ئەوەی see کرد the بە تەواوی first پیشانی extended ئەم ئەمە شەو نەبوو بۆ دەبێت هاڵ ئەی داوانگەکە پیشان بدە واللهی خۆی ئەخر کاپتۆم دوازدەی مانگی دێنکەچ هەیە بەڵام پاچێکی لێرە کرد ئەنجە دوای لە ئیڤنتی خۆیان بە درێژی باسی لێرە ئەلانی کرد چارڕیمەی لە ئیڤنتی خۆیان گەیمپلەی تەواو پیشاندا لەوانەیە ینی مەسەرەن کۆمپانی هەڵوات that you're not going to want to miss. أوه دريك كوتاي يكا يشتك سوربرايز لك قد بيدي ناكن. Let's get right to the game. لا يستع بيت دريك تا كوتاي تصور ربا. أمن واز دكم تريلري DLC كي إلدن رينج. سو كأوي صالح إلدن رينج لير عسكرة. زين شي دەبێت شتێکە یەکەمیش دەرە چاوەڕوان نەکراوە یەکەمی شتێک پێرژایەوە Prince has been kidnapped. أو برنس أوف بيرجا. Forbidden land. پێرژایە Hope rests with the immortals. أولو هاي To جرافيك. rescue him and save the empire. ئەوە 2D پلاتفۆرمان زیاتر We گەو دوسێ بەشی هەبوو بە what's coming next. هارم بقول بس كان كاميرا وشتم كرت بس مهم استي شغله مزبوطة. Then again, they weren't ئەو prepared. نەبێت یای چاب پێرژا بەس زۆر بەوی دەچی هەویش دەبێت بەس خۆشەوە خراب نییە 2D پلاتفۆرمە لەلیشتە کامێرە چکە سێ بەشی پرنسۆپەرژە هەیەەوە پلاستیکەکەشە هابوو لە مایکۆی بوو یانێ و کاتە یوبیسۆفتیشە یعنی In these times Ah. of darkness, hope is the only أما زور thing that تصوراني keeps us برنس أوف fighting. بيرجا ريميك كيما براستي بلان بداخل أو زور دوا داخلي زور شو قيل الصفر دستيان بيكرت ويستا يعني
خۆش بوو ئەویتکە سڵ بوو ئارێوە ڕاستی بەڵاس کراون ئۆ یەکسەر جانیوەری هەژدە مانجی یەک دێ مانجی ینی ئەوەتە پرنسۆ پێرژایە پرنسۆ پەرژایە پرنسۆ پێرژا Coming in January 2024, a brand new باشە action باشە adventure platformer in the iconic series لێم with دایە deep نازم combat, some huge boss fights, and of course, یان لەو incredible لایڤی مامەژیرۆ platform سێرکە puzzles زۆر and کوالەتی animation, باشە bringing a modern take on the على ديسكورد legendary سيدي كمان franchise. ليه You'll be شيرم able to see كردي more at Ubisoft Forward, streaming on no, Monday as no, part of no. Summer Game Fest. All right, let's move along to another iconic video game franchise that just celebrated 30 years. That's right. چی هەریە It's Yes. time for Mortal ئەمڕۆ بوو Kombat. چی بووە وەڵام مۆرتال کۆمبات یاڵە هات yes Keep you waiting on this one. الله It has been 4 years since MK11, and Debi ever grafik since cancel Ed Boon and ekirdi. the team at NetherRealm have been zaxım hard debi. at work zaxım on debi. the most ambitious MK yet. The reboots the ریبوتە series جەمع into a زۆر new era گۆڕانکاریتیان timeline, ڕۆیات and ئەو it's کەسانە coming this چیرۆکەکەش September. نازانن Everyone has تەواو been asking, یعنی دەتان دەست what does it پێکەن look ئێستا like? هەناو پاشتان Who's دەست on پێکەن the لەبەری تەواو roster? نوێیە How do the new cameo fighters work? آخر Now it is time for تقريبا combat. No همو spoilers, تنكرا. but this زور video زور. is literally زين يعني insane. كنوع Here كدو ريبوت is an يعني extended first بتواكل look ستوري at the كشلة همان كان story, يعني زور زور gameplay, زوانية and yes, of course, صملي the دوكين جان هنا fatalities زي of غيبي Mortal والله نويك Kombat 1. Let's do it! يلا مورتال كومبات جيم بلاي وفيتاليتي كان ببين ئۆ سێریکە جريو فيديو شيف الذكاء Then go. سبويلر تان بين علم والله كان لوجو كيتشن الله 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 سێری و کوالەتیە على كواليتي هاري واو لەو بۆکسانە تۆپ زیرۆ هات سيتينغەکەی زۆر جوانە شوێنەکە زۆر جوان دروستکرایتەوە You have ئەوەی proven کە پێشم worthy جوانە of زنی joining سەر us. زیرۆ و کۆنگڵ ئەوە سکۆپیۆنەوەوانە عینە چۆسە کلاسیکی سیگەی عینە It's my family blade. Sento's mine, and I won't give it up One without a again. fight. ئەو عینك عندك زۆر بەوەی دەچیەوە جێە بە دێد ئایلەندی دەچی عینك دێد ئایلەندە ڕێک یاری دێد ئایلەند بڵاو لە ماڵی ئەوە چی بۆ سەب زیرۆ لەگەڵە کورە سیرکە و گرافیکە فەیتاڵەتیانە چەند جوانە ئەوەی لەگەڵ کەسیان لا بردووە Okay, let's go back to one. Who are you again? Lord Liu Kang, protector of Earthrealm. God وایە of چی fire. کردینەوە نێڤەر ڕێڵ لیوکێن خۆی هات جوڵانە عەجیبە بەجددی عەجیبە ئەو تاکی دیسان خۆیان دەکاتەوە تۆ نەمێن Skills, Raiden, but you're پێوە ئێستا ئیشی ئەوە لە باتی ڕێدن Experience ڕێدن پێشتر وای I make up for in heart. ئەمووی تا کۆنیە زیلبەرگیان ئەینەی سەردەمی سیگەیە تۆرپێنیوانە پینە عەکەیانەوە سەر زیرۆوانە دەست یەک کیلۆ من یەک شتم دەنگۆ دەست یەک کیلۆ وەکو مەسەلە ستریت فایتەر کەمپینێکی بۆ هی نابایە وەکو مۆسەڵ کەمبەر شاولین مۆن هەچ قیمەتی گەورەیەکی کامل قەت کەمتەوەن جەماعەت بە ڕوخسەتان من ئێستا دەکەم من ئەوەندە حەز دەکەم کە گەیم پلەکەی بگۆڕن لەو ڕۆی کە بتوانانی هەندێک سادەتر بێ بەجددی قورسە یاریکردن بە مۆرتال کۆمبات زۆر قورسە هەموو دوگمەکان دەکات ئەوە زۆر کێشێن طبعا ئەرێ وەڵام مشکلەیە هەندێک کۆنەکان باشتر بێ ینی تاخیری دەست پێ بنا ئەر ئەی کرد ئەم تازانێ و کێشەی هەیە یعنی بە زۆر فڕۆبی کرد والله یوتیوب شانەکەمان دادەخە کورەوە چی بوو کورەکە لە پیسە ئەوە فەیتاڵەتیە
هیچی نهێشتەوە پارچە پارچەی کرد فیلمی سۆی ڕاست شازە زۆر شازە سینا کوردە زۆر سپاس بۆ نردی سەپۆرت مەمنونین کاکە داوای لە بردن دەکەم من شتێکیەوە بۆ بەخێر بێ مامەزانە I mean, that was pretty good, right, guys? Now, I'm sure you have many questions about what we just saw. I am so honored to welcome to Summer Game Fest one of our industry's greatest creators, a man who has been loyal to the same franchise and fan base for 3 decades. Please join me in welcoming to Summer Game Fest the creator of Mortal Kombat, Ed Boon! دروستکەرین یاری مۆرتال کۆمبات ئەو کابرایە ئاوتە سکۆرپینەوە دەمی سکۆرپێنە دروستکەر دروستکەرە All right, well, Ed, first of all, thank you for that incredible. ئەو ستەیجەتەن جوانە خۆی وەڵڵا ئیشە زۆر ڕاکردە جێفکیەوە ستەیجەکەیان زۆر جوانە. Everyone just wants to know more about this because first of all, this is in it's MK1, right? It went from 11 to 1. So tell us about this. Is it a new timeline? Yeah. I don't know how many people have seen the ending of Mortal Kombat 11. Liu Kang basically was kind of graduated into like, a fire god, right? And he created a brand new universe. And this universe, this is why we're calling it Mortal Kombat 1, is because this is the beginning of a new timeline. A number of these characters you've seen before, but they're told in a completely different story. And so Sub-Zero and Scorpion are brothers now, and there's all these things that were rivalries before are now allies, and so mixing the whole thing up. So we're just kind of rebooting, and that's what the 1 is for. Well, it looks incredible. Everything we saw there was, in-game gameplay, the cinematics look incredible. The timeline is clear. The jihad is clear. Haman character and the Hamus storyline زیاوازه. اما فکر بعدی کنی پیشتر مادام بونمنا Scorpion background zero که چی بود. Sub-Zero background zero که چی بود. ما دیزمینی اول سازانی ال او ای کرد بالای خویل کتوا. لوانی استانه همو دوران کاری. Normally in a fighting game you'll see a roster after you do that, there's a second roster of characters which are a whole new شارنی کارکتەرەکان بوو جوان بوو یەکسەر ڕاستەخۆ شاشەکە ژوگا بێت لە ناو یارەکە بێت they will join the fight. چەند کەسن لێرە چوار بە چوار هەست Imagine yourself with لێرەش Sub-Zero, but you have some of Jackson's جاران moves, هەست you can call him out. یعنی ئەوەندە کارکتەرە بوو Times as you saw in the gameplay, so you can basically combine all the characters can be combined fighters, and that's where you see that's where the players and they can actually customize it for what they رام یارێک سار زۆر سپاس بۆ نردنی 20 نۆک مامە زانا خۆشمان دەوێی خۆشمان دەوێت خۆشەویستن ئێستا دەنگم باشتر بوو ئێستا دەنگە زۆر باشترە هیوادارم جە لە دەنگی خۆ نەبێتەوە کردمە سەماعی خارجی ئەوەیە ئانە باشە تەمام مایکەکە هەندە خراپ بوو مایکی خۆم لەکنم نەبوو ئەو ئێربەدەکە زانا جان دەنگ دێتەوە like in the middle of a combo basically بزانم Sonya Utah come out there appear twice in there. So time-based, they come out, and then obviously as you go through. بەجدی یعنی گیمپلەیەکەی زۆر ڕاقیە زۆر جوانە زۆر مشتەکانیشی زۆر تایبەتە پێوی دیارە عین لە سەرتا هەمویان گۆڕیوەتەوە هەندێک مۆدیلی کارکتەرەکانیش جیاوازی هەیە یعنی پێشتر زۆر ڕیاڵستیک دەرەکەوە یعنی هەست کرد بە تەواوەتی زەلامی واقعین هەندێک هەست دەکەی فەرقی هەیە مۆدیلەکەی شاز دروست نەکەی هەندێک ئەنیمیشن دەکەوێت جوانە و یەکشتیش ئێستا مەسەن کەینۆ ئەو کەینۆی تازە بشانیدا کە هات یارمەتی کەنشنیدا ئەو چایبەستەوە کەینۆی مۆرتال کۆمبات یەکە سۆنیا کە هات تازە سۆنیای مۆرتال کۆمبات یەکە یعنی تەواو جرکەکانی مۆرتال کۆمبات 1 و 2 سەردەمی سیگەیە تەمانە من جێم لە ڤیدیۆیەکەن یا ئێستا دەتوانم جێ لە ڤیدیۆیەکە بگرم ئێربەدەکەی لەگەڵەوە ڕەبط دەکەم مادەم هەر بەکاری نایەنم ئەو باش بوو لەگەڵەوەیان ڕەبط Well, speaking of 9 the old games, let's talk I think or at least knowing that John زۆر جوانە ئەو فکرەیە زۆر کە دەتوانی لەگەڵەوەی بکەیت Johnny Cage, right?
That was, people don't know the story. I mean, Bloodsport was such an inspiration for Mortal Kombat, so he finally is now part of it. It's a huge first full circle moment. You know, the first Mortal Kombat game, we originally wanted to be Van Damme, the video game, and that never really worked out. دیسان فان دامی تدا دەبێت جۆنی کیج دۆن کلاود فان دام years we've tried to get him we were this close خەڵک زۆر بەدڵی and so finally we got him and he's doing the voices too. بەدەنجش دۆشدارە ڤاندام نەکتەنیا بە شێوە بەدەنجی خۆش دۆبلاژیش. Wow. Well, I know the team has been working so hard in Chicago to build this through COVID. دەبێت ڕامبۆی تیاابێت دووبارە. So we don't have to wait long, right? That's right. This has been a very difficult ئەوەی خۆشە ینی دەڵێ زۆر محاولەمان کرد لە یەکەمیەوە ڕێک نەکەوت کە ڤاندامی بینین دوایە دەنگەکەمان هێنا ئێستا. We could not be more excited in terms of getting players' hands on it. طبعا زمان بەخۆتەنزان ڤاندام لە سینەما کاتی خۆی غەڵەتێکی زۆر گەورە بەرامبەر کرا ینی بەمەر خۆی کرد ئەگەر نا ڤاندام ئەکتەرێکی زۆر گەورەتر دەبوو لەوەی کە ئێستا هەیە. Well, Ed, thank you so much for giving us the first look at MK1. As you said, this weekend people will be playing it, press and media, so we'll be seeing lots more coverage, lots more characters to reveal on the main roster and cameos. Ed Boon, thank you so much. First look at Mortal Kombat. Amazing. So excited about that. Next up, it's been a fun couple weeks for action RPG fans with the release of Diablo 4, which is truly fantastic. Another big and anticipated ARPG is Path of Exile 2 from Grinding Gear Games, who have faithfully been updating and patching the original PoE since its release in 2013. We haven't seen anything on the sequel in over 2 years, but that changes right now. Here is your first look at a raw gameplay capture from Path of Exile 2, a sequel that pushes the engine and gameplay to a new level. یارێکی ARPG ئەوەشی دیابلۆیە بە ناوی Path of Exile. جەماعەت ئەمە دیابلۆ چارم کڕیە لە بیدایەتی یاریەکەیمە بەجددی زۆر ڕاقیە بەجددی قەت باوەڕ نەدەکەم یاری ARPG ئەوەندە خۆشبی کورە عەجیبە عەجیب ئەوەندە خۆشە. ئەمن زۆر ڕۆگڵایکەکانم کردووە زۆرم کردووە وەکو ئەوانەی کە دەنجن و ڕۆگڵایک دەزانێت کو بێتە پێ ئەو یاریانە عادەتەن ئەوەنە مثلا وەکو گادۆڤواری کلاسیک گادۆڤاری کلاسیکتان بینیەوە کامێرە لەسەرەیە هاکن سڵاشە تۆزێک RPG زیاد کە ڕێک ئەو ستایلەیە کە زۆر زۆرم پێ خۆشە. وەڵای جوان بۆ ئەو یاریە زۆر جوان بوو Path of Exile 2. هەتا ئێستا ئافەریمە ئەو کۆنفرانسە هەتا ئێستا ئافەریم. سینا کوردە زۆر سپاس بۆ ناردنی 99 سنتی پاوەند دینازم سپێدرێن مەمنونی. یاری من هاست ستریت فایتەر 6 کە نەم کڕیا پێم ناکرد تێلێگرانە یاڵا ئێستا دڵم لێت دا تکایە کچەکان پیشامادە تکایە کاکە زۆر بە کافری وەڵڵا ئەوانە ئافرەتیان دروست کرد لەویە ڕاست من نامینێم ڕادەتایەمەوە. بەڵام من ئەوڕۆپیان کرد دەستی خۆشبی سپۆنسەر کرام بەڵام زانا ئەمجە کەڤەرەکەی چەند جوانە عەجایب بە کەڤەرەکەی ئەویم پێیان کرد بۆکس ئارتەکەی زۆر زۆر جوانە ئەوها تریدی ئەوە لێ دەکەی بۆکسیدایە ئەوەکە مین کارێکتەرەکە ئەوە دەرت تێکەڵی ئەو یاری کرابوو ئەوەی کە ناویت بوو دایناسۆڕەکەی کاپکۆمی کە هێشتا نهاتیە دەچی وا بوو ئەوەی دەرێ مۆنستەر هەنتەرەوە ئەکسۆپرایمەڵ ئەوی پێشتریش ئەوە چی DLC لە بۆیان زیاد دەکەن لە بۆ ئەکسۆپرایمەڵی دێتەسە گەیم پاسی ئەکسۆپرایمەڵ ڕۆژ یەکەم دێتە گەیم پاسی ئەوەکن کڕۆس گەیمە یعنی کڕۆس دەکەن ئەو دووگەمەیە. But guess what, guys? That may actually not be the craziest collaboration on the show today. Check this out. Okay. دوو کۆمپانیا یاڵا بزانین چیان کرێت دوو کۆمپانیا. Shape the fabric of reality, transforming everything you may think you know. Yes, Nicolas Cage. Shazi actor.
ئەخ من لە پاشم Dead by Daylight. من لە پاشم نازانم چ بکەم هەر دەڕۆمە هەر لایڤە چێ لە پاش That's right. زانا جان لە دیسکۆردی ناتانی ئەو سکرینە بکەوە کامە کریتمەوە شێرم I کردێ don't know how these things کاک happen, دەخا but لە فەیس I کامەکانی figure ما the ئەویس easiest way گەورەکە to find out is probably to go right to the source. بەرێ وەڵا ئەو This باشە man's bold creative choices have earned him an Academy Award and a few memes on the internet across more than 4 decades of incredible films. Please join me in welcoming to Nicolas Summer Cage Game here. Fest, Nicolas Cage! ما man بڕۆ پرایز دەبوانی لەوێ والله عفوا دڵخواسی نەکتەرمە گەورە بە منداڵەکە فیلمەکانی وە گەورە بمە ئەستێرە ئەستێرە مێگا ئەستێرە لە Nick, I هۆلیوود gotta say, welcome to the video game world. ئەمە گۆست ڕایدەرە زەمان Yes, زەمان Ghost Rider سەراگر Finally, I mean, I gotta say, بەس ئەوە this دێت is بۆ such Dead a by Daylight. easy, دایمەن Dead by unexpected Daylight هەموو collaboration. I gotta کارەکەرەکان understand, دادەنێ. how did this come about? I mean, زۆر some people be خەڵکی like, oh, دادەنێ. maybe he'll show up in Fortnite, maybe he'll be ماشەڵڵا in the زۆر Kojima سپۆرتی game, بۆ but کراوە Dead یاریە. by Daylight, I mean, how does this happen? Well, it's a museum of horror, right? Yes. And ئەوە دەنگە when I make movies, one of my favorite genres دەرە is بە horror. قورعان. And in this, and in that genre, there's a character, a murderous ghost named Sadako, who I think is amazing, and she made an appearance in this game, so that was good enough for me. Okay. Yeah, I mean, that's what's fun is you're playing one of the survivors in this game, and it's cool that, you know, it really is this museum of horror. Michael Myers, you said all these different characters all coming together. And you play yourself, or who do you play? So I play this heightened, exaggerated version of a film actor named Nick Cage. بەخۆر ڕۆڵی خۆی دەگێڕی بە شێ زۆر شێتانە He's going to a location thinking he's making a movie, and instead he wakes up in the fog. And in the fog, he's surrounded by crows and serial killers, and it's rather amusing. And there's something about it that I think, as a survivor, is like a bonding experience. It's a bit like hide and go seek. You have your 3 other teammates who are survivors with you, and it's teamwork. You're working together to pull through, and I like that. And so that was a large reason for wanting to do it as well, that feeling of bonding with your friends. And you're fully in this, I know you heard your voice in نیکۆلاس this, کەیج you recorded نزیکە lines 7 for ساڵ it. 69 I want you to know when you're والله playing أنا the نازل Nick فيلم Cage هذا. survivor. I even have when you're choosing your Jack, skins, I mega- even say, mega- always mega remember stereo to dress to match your هذا talent. والله. I want you to know that you're with me, that we're one, that we're fused. So شيء it's فيلمي important to next me that فيني everything وأكيد I وأني do, everything I نيكولاس say, بخوار from the scream to the grunt, down to the most minimal, exasperated كاتي درس expression وتوسع كده. of a sigh, whatever it is. لقر it's أوي my voice. فرنسا It's always سكن. fused. فيس أوف فيس أوف هذه أول لقر جون ترافولتا فيس أوف. فيس أوف This is so fun. This game, as you said, لقل is such an 50 awesome second kind of, you know, 50 collaboration with seconds so many تكوا different characters. بخوامي قال هنا in I mean, how 60 did you seconds find out about لقر Dead by Daylight? You know much about أنجيلا the video جولي game? Something very important in my family is a Dead by Daylight. مهم بس enthusiast, next and- تيجي and زور that really بخوتها puts the, فرنسي hook in. Ha, pun intended. See, Dead by Daylight to me was an opportunity to branch out. I've never been invited into this space before. زعما دەری تەرجمە I'm کەین always ئۆکێ looking for new بەگشتی باس دەکەن adventures. نیکۆلاس So this to کەیج me was like, دەڵێم wow, I can make لەبەرچ a پێی whole خۆشە new بەشداری audience, be a دیایی whole دێت new با دێڵایتی audience, کردیە and لەبەرەوەی branch out and ئەو go on کارکتەرێکی this Dead لە by بۆیان Daylight دروست کردبوو adventure. I didn't say نوێنەرایەتی خۆی it took دەکرد me کە لە nothing but a فیلمەکان split هەیە second بەڵام بە to say شێوەیەکی زۆر yes. زۆر تون And speaking about split seconds, what excuse me, what I noticed, excuse me, sinuses, allergies. What I noticed was that every move you make when you're doing this, when you're in the gaming space, it's timed down to the split seconds. It's a very immersive experience when you're acting out in this space because every move, every sigh you make has to be timed perfectly with the gamer's moves. So that was something that I learned from it. I'm always looking to learn والله something. سمعت Well, أنا we love having you in the video game. كمان Well, أوز we wanna see ياك Nick Cage كتر more سرفايفل games كان with خدت باي دي لايت معي دوس منك ديت أو أنا دخلتي أو يدخل سرفايفل ما أنا ولا زيان صار في فوجا كان كذا دوري بركم زيانة كي بتر تاريخ أو أي هي من زمان وين زيان بينه. Now, for all of you who want to play Nick Cage in Dead by Daylight, the chapter officially comes out on July 25th on PC and console, but PC players can try it earlier by downloading the player test build on July 5th. And here's an exclusive first look at Nicolas Cage in Dead by Daylight. يعني سكينة بيتيان سكينك سكين أوتا جيم بلاي كي حتى ئێستا یاری دێت با دەڵێت نەکردێت بەس لەوانەیە لەبەر نیکۆلاس کەیج تاقیکەمەوە چکە دەڵێن یارێکی زۆر خۆشە
خۆشە دەتوانین بە جەماعی بکەین زۆر خۆشە لیۆن و کلێر و ئەوانە هاتن کارکتەرەکان ڕزیبڵی ویستم بیکەم ئەو کاتە پێی خۆش بوو پێ زۆری پێ خۆش بووی بۆ من خۆشە کە توام زیاتر بڵاو بمەوە لە جیهانی تەکنەلۆژیا و ئینتەرتەینمێنت گەیمینگیش. Anything goes here at Summer Game Fest. All right, thank you very much, Nick. Now, lately we've been seeing an incredible number of video game adaptations. But back in 2019, The Witcher on Netflix, inspired by the Witcher book series, showed the potential of well-done adaptations. And later this month, Season 3 Volume 1 arrives, and now it's time for the world premiere of the trailer introduced by Henry Cavill and the cast. وەڵی ئەگەر هێستێکی بکات کە زۆر گلەی لێکرا لەوە خۆی Volume 1 debuts on June 29th, only on Netflix. Get ready to watch the world premiere of our brand new trailer for Season 3 of The Witcher. پێم ناخۆشە کە ئاخر سیزنە بەشداری دەکەن هێنری بەڕاستی جیرالد یعنی هێنری وەکو سوپەرمانی زۆر غەدەر لەو کوڕاکەن زۆر غەدەر لەو کوڕاکەن ئەرێ وەڵا لە سوپەرمانیش حەیف هەموو زنجیرەکەن ئەوڕێیان دەی مەجبورم کەمە لەبەرەوەی کۆپیڕایت لێ دەدا تڕیلەری فیلمە ئەنامەیە کۆپیڕایت لێدا وەڵا مامەژی لایدم بێگزایی لایدم ئەوە تڕیلەری یانی فیلمی ویچەرە هەندێکی دیکە لە خۆتان توان لە ئۆنلاین دوای سەریکەنەوە کەسانی حەزانێ من حەز نێ سەریکە بەڵام نامێ ڤیدیۆیەکە کۆپیڕایتی لێدا لایڤەکە هەر خۆش بین بەگشتی ئەو کەسانی ویچەریان نەکردیە نەدیتیە بە یاری بە زنجیرە چیرۆکەش زۆر خۆشە خەیاڵی ئەوە ینی فانتەسیە باسی جۆرە بوونەوەرەی دەکە کە مرۆڤە چیرۆکە سپۆیل ناکە مرۆڤ بە منداڵیشتە چیان لێتن دەبنە و جۆرە مرۆڤە سەر سپیانە کەوا دەتوانن هەندێک جۆرە دەرمان بەکاربین هێزوتە پاوەریان لە خەڵکی یاسای زیاترە و بە پارە دەگیرێن لە بۆ کوشتنی ئەو دڕندانی لە منتیقەکان هەنا بەڵام ئەوەیان کە ناوی جرالدا تووشی خۆشەویستی ساحیرە چکە دەبیتەوە وەکو گەیم ئۆف ترۆنزە تقریبا هەندێک شتی هەیە بەڵام بەگشتی چیرۆکەی زۆر عمقی هەیە لە بەر ڕۆمانەکان زۆر بەناپاکن چیرۆکی یاریەکەی زۆر خۆشە مسەسەلەکەش تکا دەکەم سیرکەن زۆر خۆشە سیزنی 1 و 2 سیزنی 3 دێ کە دوایین سیزنە هێنری کاڤڵی تێدا بێ بەڵێ ئەوانە ویچەرن پێیان دەڵێن ویچەر لە شوێنێک مەشقیان پێ دەکرێت زۆر بە جیاواز کە بتوانن بەرەنگاری ئەو مۆنستەرانە ببنەوە واتە بەکرێت گیراون بەکاردێن بەڵام شوێنێک ئەوکو معسکرێکە ئەوانە دروست دەکات ئەو نەفرانە لە منداڵیەوە دانهێنێ دروست دەکات بەڵام هەموو کەسێک توانای ئەو مەشقکردنە و ئەو شتینیەکە چکەوانە هەم سحربازن هەم شەڕکردن زەنگاوەرن بۆیە شتێکی زۆر خۆشەوەڵە ئەوێنەی کردە بەڕاستی ویچەر سێ زۆرترین کات لە مێژووی یاری لە ژیانم بەسەرم بردووە لەگەڵی کە زۆرترین کات زیاتر سەر و 120 ساعتم لەگەڵی بەسەر بردووە زۆر ڕاقیە بەڕاستی گەمەیەکی نتفلکس تڕیلەری چەند درێژە 3 دقیقە 4 دقیقە تڕیلەر هەموو فیلم مسلسلەکەی پیشاندە نەموجارێ دەبژای کۆمنتی وانکەن هەم فڕین مێشتیانە دەستدا و مێشتیان تەقیتەوە لای دەین لێدا ئەگەری هەیە هێنریش بێ قسە بکە دەخوای دەوێت کانیوانە کۆکات هیوایەتی تی بێ قسە لە هێسەگەی بکە هیوایەتی هێنری کاڤڵ ئیپیک گەیمز باش بوو نەهات ئەو چی یاریەکە ئەپیک گەیمز ئێستا گەمەی ستۆری دروست دەکا گەمەیەکی بەقوەتی هەیە ڕاستە چیان گەمە ئەو دەیکات دەمات گەمەیەک هەیە ئەو براوە زۆر جوان دیارە پەبلیشی دەکات What is this? والله خراب نییە گەمە The Witch Hunt زانجارێکی پشتیان دیوا بوو پار بینیمان لە کۆنفرانسی ئەکسبۆکسی بزان بینیمان ئەوازان باز دەکات زەماتی یەکسانەکان دەچێنەوە بەداڕێک ماوە زانە لە ئینیشە چێ ئیڤڵ وێست Witchfire پار دیتمان لە کۆنفرانسی ئەکسبۆکسی PlayStation نەوە نەبوو VR نەبوو VR2
كرة أوروبيا أردوة خانة بولا بازارة بس $4 ويتصنع والله قرينا أبتدول بالصوت قال أطلع اشتري كونفيشن برو ويقلي أمريكوشت وي أي عارة ويقلي كوريا والله ويقلم لكن بالأمانة ناس ما دري من كوريا في الجيم جيان إشكار مونتاج هم يبيكوا أي عارة مايكروسوفت لم يزلوا خارجية أو أي عارة أوغمنت بالرياليتي أو ركلامي بلاي ستيشن في ار في ار في ار 2 او يفسروش كوبي رايت لا كروس فاير كروس فاير ده بلاي ستيشن في ار 2 اوكي سيريس سكواد نايم او ركلام بلاش لبو كومبانياي تشندروا نازم بس ركلام بلاش او تلفزيون مونيتورا سامسونج مونيتورا Pero what's the shot? No choice. The root will destroy everything. جماعتي كما كان يمشي ديابلو من يابلو أنا نا ولا أبغى ويدتي نا يعني ما بيصير لما يكبروا هم أبغى كلاي ثاني عليك No turning back after this. ممكن تكون زيارة أو كوابا جوانا زور جوانا والله المشكلة كي أوي كوابا ترى فولش ده شيء بس ريد فولي تريلر ريد فولي تريلر أفتكر خلي كم بلانات تواقع متى أسمى مجالية أفضل زيد ساعات في يوم بعد كده ودوم والله بلانات ساعتك ممكن تخش يعني كزور أخبار راقية زي ما عندك كومنت ضمن ريمننت اوف دي شو اسمه بشنوي أو أبو دميس بريم ريمننت اوف اس يك أزاي ساعة تويتر ده بس نظم هونية باورناكم هون ريمننت اوف دي شو كواب نية يا استوديو أبس يعني يكي كواب نية أو هاز نية يعني كذي عندك طولة بالضبط ريمننت اوف اس عندك طولة أو هانية أو ريمننت 2 والله هوا أي والله هوا كرايتا كواب والله هوا قولايا All right, we have much more Summer Game Fest to come, including a first look at the gameplay of Alan Wake 2, the world premiere of the new season of Fortnite, Alan Wake 2 season 4, and maybe a few more surprises. Season new Fortnite As we go through today's reveals, use the hashtag GameTikTok on TikTok to react to the news. يلا تيك توك فولو يانكن جيمنج تيك توك live on TikTok, Twitch, YouTube, and other platforms. For those of you on Twitch, we also have a special Warframe Twitch drop, a free Steinax Warframe for watching the show. Now, speaking of surprises, another legendary gaming hero is set to return later this year in a brand new game built from the ground up in a style that I think is going to get this fan base and longtime fans of video games very excited. Here's another Summer Game Fest global game announcement, new thrills with a classic feel. Sonic الله تجوا سونيك الريميك الريميك يا تقاري من دالي الله هذه جوانا كردو زق خوش بوبا منالي بخوا ويلي دانو خوالي رسول قمي ويلي دانو خوالي وي والله عمل لواتي هما لقيت كيو هرتي بس تمام كرديا فرصي تزور بس دور فرصة زور خوشة بس شي كاميرون نزديكا تصور اشتغل ناقي كده بدم زكاني يزعازو كتسلا بودي كسفد ليت هذا بلا بري كده ندشتي والله بطل ما دهانا كي زور ريميك كي زور زوانا بس عند سيرفيرجي كلاسيك ارشيت يعني بس فعارتي سينوي والله جوانا زور شازة زور خوشة كاكم هو يادقاري ماني لقل خوشة الله جيهان دروية ها أو جوازة زمعت أقول أنا يا ريت قاعد أفهم يادقاري من دالتان لقلي هي أما يادقاري لقل صولي هي هلا
ئەمە بەمنداڵی بەوانە من دەگوت بەم گوت بۆنەس و پێمان دەگوت خەوت ئەوتا سۆنیک سوپەرستارز بەتەنیا سۆنیک نییە کارکتەرەکانی کەس یاری دەکەن الله کەمین فۆڵ ئەو ساڵە دێت بە موبایلیشە بوو لە ماخیرار هەمان شت بەزبین ئەمان چی دەبێت April, Honkai Star Rail launched, and as you're about to see, the game is bringing an exciting new character to space fantasy RPGs. However, we don't just have a new peak for current players, but also for those awaiting the game's release on PlayStation. Take a look. Valencia. So yeah, game release PlayStation. Had a few more things to do. Don't you get bored running across the map every day? أنا ما Japanese RPG. Trailblaze back from duty. Mission 1 accomplished. RPG يابانية. تنوري أنا مكرته. عيبنا من السربرك أو عليك إيش تشي دبيني. الله زين PlayStation شي فيها مشوت. PlayStation دبي يعني شي تابتي كوي عرسكا بس لايف سيرفيس مالتي بلاير قبري قسكينا زين بس دبيش تشي عرسكا وشو. شكون هم صار لبود جيب كيفش تشي كان PlayStation. أنا والله. Tournament starting. Great. Let me get warmed up. Strike first. طبعا يا ريت بوخ كان دارك كان نابت. لا والله برا من نابت بقران. Let's see some sparks fly. بأنمي دروستی دەکەن ئەڵێن با بۆ خێزانی ببێ بەعکس ئەنمی بۆ خێزانی تێنە تۆماتۆ ئەسەری توژێن پەیدان بە زوو لە پێنج شێوەنە بەخەوە تایبەتم پلەیستێشنیەوە ئەو نەبی بەکەی پلەیستێشنی ئای پلەیستێشن نەبن هناك نازان Later this year on PlayStation. All right. Serial Inspired by the story of Pinocchio, Lies of P is a Soulsborne-like game. Game Pass PlayStation this year. Well, if you're wondering exactly when, we have news to share with you on its release with this brand new trailer. برواركي اشرا دكين كي بلادرتو لايز اوف بي جماعه وين نازانيا ويا ريتسيا بس تمشاو جيم بلاي كان بتزدي ويا دبي تحتوى ارسل دبي تحتوى اذا لازم بخورايز جيم باس ئەرێ وەڵا خۆشیەکەوەی لە گەیم پاس یەکەم ڕۆژ تەمشاوی یاریەکەن جەماعەت کۆمپانیایەکی کۆریە باوەڕ دەکەن ئەوەی بەرهەمهێناوە زۆر ڕاقیە زۆر بە بڵەتبۆڕنی دەچی ئەوە لەو زەماتی بڵەتبۆڕنی سەنگرتی وەرانی فەڕەنسی لێە طبعا وەکو یاریەکانی ئێلدن ڕینگ و بلەدبۆرن و سۆڵز لایکەوانە بۆس فایتەکانی من لەو یارێ جوانن سەرنجڕاکێشن حەرەکەیان زۆرە کوشتنیان زەحمەتە هەلاو های شەکە چیە تێکەڵکردنی کارکتەرێکی وۆڵت دیزنی بە جیهانێکی ئەوها یعنی خۆی کارکتەرێکی وۆڵت دیزنی هەمومان منداڵی ئەفلام کارتۆنەکەمان پێوی درۆی دەکات لوتی درێژ دەبێت یعنی ئەوەی تێکەڵکردی بەوەی بە یاریەکیەوە زۆرم پێی سەیرە حتى ساوند افكتەکەشی دەری ئێلدن ڕینجە ڕێک ئێلدن ڕینگە ساوند افکت سۆڵس و ئێلدن ڕینگ و داک سۆڵسوانە نان زۆریش بە بڵەتبۆڕنی دەچی ستایلەکە ڕێک بڵەتبۆڕنە Lies of P. Nice landing, but let's not make it a habit. نۆزدەی مانجی نۆ سپتەمبەر نۆزدەی نوێیە پڵەی دێمۆ ناو ئێستا دەتوانیت دێمۆیەکە تاخکێوە ئەو شۆ من داوەڵی دەکەم A demo for Lies of P is now available across PlayStation, Xbox, and PC. Check it out. Prepare for the release on September 19th. Now it's time for the reveal of a visually stunning new game based on a classic manga with a story and world created by one of the most celebrated anime artists of all time. This is one of those games that I feel lucky we get to reveal
for the first time here at Summer بۆ Game یەکەم Fest. جار And I عرضی think you'll دەکەم. be pretty hyped once you see the gameplay, all built in Unreal Engine 5. Oh, Unreal Engine 5 ئاوڕیان. گەمەکانی باندای نامکۆی بیت یا ئەگە باندای نامکۆی بی هەموو یەک ستایلن. اوكي گرافیک زۆر بەرز نییە بەس قبولمانە مشکلە نییە ئیشاڵە گەیمپڵی خۆشە. یەک ستایلن ئەگەر باندای نامکۆ چکە مانگایەکان هەموو باندای نامکۆ دەیکات. بەداخەوە لە بۆ من نێو یاریە بە هیچ بە گەمەکانی وی دەچی. زای مشکلی من لەگەڵ یاریانە چییە؟ نازانم لۆ ناوی ئەنریڵ ئینجین پێنج ئەوە دراگن بۆڵ ئەوە کابراکەی دراگن بۆڵەوە ئەوە بە گەمەی دروستکەی دراگن بۆڵی وە بزانونیە چیرۆکیان لەی وەرگتیە لە باوەشتی وایە گەمەکە ناوەڵە مرۆڤیتە یاریکردنەکە تۆزەک ستایلی ئەنیمەیش ئەوەکەی سوێ دەڵێن ئەو هێڵە ڕەشی لەسەر کاراکتەرەکان هەیە بچی بۆردەرلاندێ بەڵام نازانم پێم جوان نییە زۆر دەڵێ ئەکیرۆ توراما نووسری دراگن بۆڵ دەست خۆش ئایافەیە فریاد شتێکتان زانی لە کۆمنتی بنووسن ئابی خوێنمەوە ئەوەشیان بۆ بینی کۆنە باندای نامکۆیە ناڵێم زانیم هەوە کە عادەتەن مانگا باندای نامکۆ دروست دەکات. Sandland, get ready to become an unlikely hero in an adventure where you don't need to be human to save humanity. That's coming from Bandai Namco, and we're excited to see more of it soon. Independent games are such an important part of the industry, and one thing that's very important to us at Summer Game Fest is supporting those creators as well. After the live show, stay tuned for Day of the Devs from I'm 8-Bit and Double Fine with some incredible indie game reveals. Now, one of the biggest independent publishers is Annapurna Interactive. And later this year, for Summer Game Fest, they'll be revealing a number of ambitious new projects. Let's see how many you can figure out. حەز دەکەم ئیبداع گەورەکان ئەوە دەیکەم. ناوچی ستڕێ چەند خۆش بوو ستڕێ ئەوە ستڕێ نییە نا ئەوە ڕێکلامەکە لە بۆ شۆکەی سەگ تایبەتە بە ئیندیەکان یاریە ئیندیەکان والله شێت دەبێن ڕاست بووی تا سترێک دوو یان شتێک لە شەوە وەڵڵای سترێ ڕاقی بوو وەڵڵای عافیە لەبەوە ئاویش نەبوو زۆر بەخۆت بوو زۆر سترین درۆ زۆر شاد بوو خۆشترین یاری ئیندی بوو سترێ لەلایەن زۆر عەجیب بوو. ئاناپور ئینتراکتیڤ شۆکیس دوایە 29 جون 29 مانگە. I wonder what that was at the end. We'll find out later this month. All right, next, we're stepping into the world of Throne and Liberty, a free-to-play PC and console MMORPG from NCSoft and Amazon Games with an always-changing environment, massive scale, PvPvE, and the ability to transform into creatures that battle across land, sea, and air. Here's a look at Throne and Liberty. جماعة من حدك كده ديمو باشا. اوكي ماما حمد سؤال خذ بقرا. Its shards scattered across the world. An ancient evil searches for these lost fragments. لا يتبو ثرون سيتك بو. القرآن نازم ويا ما كرد يقط. نايتبو شتيكي وابو نانويا. هو نويا. نا وكي ثرون لا ترى وين نتراب ولا فتي. المقام تبعاتي فمن دخل من بود دنيا أنا تجلس يعني وتي هيلدر رينجز عندك بط يا نوع الدنيا ما هو تسيكر دوا ثرون ليبرتي ناوي ثرون ليبرتي سباس ميكيو عدنان ماما حال خير يا دوباره سپاسان لێ بە دووبارە
دیارێکی مۆڵتیپلەیەرە ئەوەش جوانە زانی بۆ جەماعەتی پیسیشە RPG مۆڵتیپلەیەر RPG جوانە زۆر جوانە ثرون اند ليبرتي يعني عرش و آزادي امازون جيمز ئەمازۆن ئێستا فێر بووە لەگەر نێتفلیکس دەڵێن تریپل ئەیەک دروست دەکات جەماعەت یاری بۆ یەکەمین جارە نێتفلیکس هەر ئیندی دروست دەکرد ماوەیەک بوو ئەویش دێتە ناو جیهانی گەیمینگ نێتفلیکس بێت بەجدی شتەکات گۆڕانکاری بکات خەریکی یاریکی تریپل یاریکی ئەی گەورە سێ ئەی گەورە خەریکە سایلی فیلم دێنێتە ناوە زۆر مێن دەبێت هەمیان دێن کاکە بزنسە اوكي انا شي اوه دي ماما حما صوتي شاشة كذا وكذا صوتي ياريكا يعني ايوه والله فول جەماعە لە 12 مانگیان والله انترنت ماشي لازم تاكتو هەموو ساڵی خوامیمە زۆر چاوەڕێ بەشینی ڕێزنی بڵم بزانم ئەیانێت چی بکەن لە چیرۆکەکان وەڵا ڕیبوتی دەکاتەوە وازی لێ ناینی کاکی عەجایبی هەیە ڕزنی بڵ تازە بوویتە فرانچایزێکی وە بزانە کۆنامی یعنی کە وازی لەو ئایپیانە هیناوە ئایپی کۆنانە کاکە دووبارە نابێتەوە نابێ وازی لێبینی بزانە کۆنامی چۆن لە جیاتی بەشێک بە 4 بەش گەڕاوە بە میتەڵ گێرێک شوا هێناوە ئەو ئایپی کۆنانە نابێ وازی لێبینی فانبەیسیان زۆر گەورەیە Pilgrims, summer is coming, and with it, a lot of cool stuff will make its way to Dying Light to stay human. Get ready for darker, more dangerous nights and roaming volatiles, complete with improved parkour, rolling out with the next update in June. Then, right after that, we'll kick off an event season like you have never seen before. Trust me, for one of them, you will want to get your back very soon. Dying Light get the deadliest summers. لا داين لايت باسي قلت لما جدا شو ابديت شنو معنى هنا فتان ضلين دي لوانه اوي بو دي ام سي كي بو بيني داين لايت دوب تاوا كردي بس ديت ايلاند مزاره تاوا نكردوا حزم ليا بس جرانه وكدلي ديت ايلاند والله يميكي اونلاين كي كراش اونلاين كي كراش والله يزور حزدي بس غلط يعني كرد او يادي يعني كرد فاره دابا لك جيم باس يا بلس لي نابا اي والله جيمر زور فري تو بلاي بقى هراست بالضبط فري تو بلاي بقى زور باش سايكوناتس ورا سايكوناتس زۆر خۆش دێ گەیم پاس و ئەوە چیەوە لەسەر مە سامسونگی بەردەست دەبی ئەوانە وازم دیعای گەیم پاسە بۆ سامسۆنگ هەموو تێدێنا و لونا هەموو سێروسەکانە زیاتر گەیم پاس و لونا ئەوانەیە لە بۆ سامسۆنگی وڵا برا سامسونگ ناگەڕێتەوە زۆر بە زەخمیاتیە ئەوە سامسونگ سپۆنسەری کردیان دەمەکانی کەس ئەوەشی کرد مۆنیتەریش ڕکلام کرد. Summer Game Fest isn't that great, by the way. Crash Team Rumble is going to feature playable Ripperoo and Engine, Neo Cortex's right-hand guy in Season 1. Now,
It's time to change the topic and descend. Joining me is a guy who was last on stage at the Game Awards 2021 to announce Alan Wake 2. He's come all the way from Finland. Please welcome from Remedy, Sam Lake. Sam Lake هتعرض Alan Wake 2 خطر راجرن توشاو جيم بلاي كان مش كان تحته استحالة. Good to see you. Looking down as always. Thank you. Well, we are so excited because when you announced Alan Wake at the Game Awards 2023, we are in 2023. It's coming this October, and we are so excited about this, Sam. I know it's been a long time coming for fans and for you. 13 years since the first Alan Wake. So tell us a bit about what can we expect. Alan Wake 2 is Remedy's first survival horror game. We have ئەوها نازدار بوو یعنی ئەوە تەکیدە کە شتێکی زۆر گەورەم لێ چاوەڕێ دەکرد لە ئەوەلیەوە. They are on their own separate terrifying journeys. ئێستا کۆنترۆل دووش خەریکە کاکە ڕێمێدی زۆر نازدارە بەڕاستی کۆمپانیای ڕێمێدی. And the player gets to switch between them at given points in the story as they choose. تو کاراکتەر ئافرەتەکە و لەگەڵ ئاڵان وێک بارزی خۆت ینی بارزی خۆت نایە بە پێی چیرۆکەی شوێنیان دەتان بگۆڕی لەوی بچیاوی لەی بچیاوی پێی چیرۆک بڕۆی. Well, that's a good question to ask. دەزانین چیرۆکی ئالانی بۆ خۆشە چونکە نووسینەکە بە خۆی ڕایتەرەکە لەناو چیرۆکەکەی خۆیەتی. Saga, our new hero, FBI agent, coming to the Pacific Northwest small town of Bright Falls, together with her partner, Alex Casey. Okay. So how and they're somehow linked in some way. کاراکتەرەکەی زۆر باسییان کرد بە هەمان بە جۆن وێکی دەچێت کاراکتەرەکەی وانیا turns into a nightmare when they discover من لە لایڤەکەیکم جوام زانیەوە. Maybe written by مامەژیت بەس بتوانی ئەو لایڤی دیسکۆردەکە داخەوە کێ وڵای دەبین نیە زۆر نەخۆشە. Alan is still going to be playable in the game. You're going to experience his journey, but Saga, this is sort of new character, and there is that sort of link. Tell us a bit about, you said split 50-50. Do they have separate missions? How? Because I think you can play them in sort of different sequences or orders if you want, right? Yeah, we go into the experience playing as Saga, and it's a sequel. But it's also a standalone experience. We are not expecting everybody to do homework if they have not played the original game. This can be enjoyed as is. Saga doesn't know anything about the lore, about the supernatural. She will be going in very quickly. She has to learn to survive, and with all the players will be on that journey with her. And then we open up the experience so that you can hop to play Alan Wake in the dark place as he's trying to find his way out. And you can keep on playing as Saga in the Pacific Northwest as the investigation goes on. چەکە ئیشی تحقیقە دەرەوە کەس دیارە ئەویان هەوڵەدات خۆی ڕزگارکە لە تاریکیەکە ئالان وێک کچەکەش ناوی ساگایە شتێکوە ئەو زیاتر ئینڤەستیگەیت دەکات تحقیقاتی ئەو کەیسە لێکۆڵینەوەی دەکات ئەو کەیسە سەیر و سەمەرانە یەکیان لەلایەکە یەکیان لەلایەکە. You're always so good at kind of telling challenging, interesting narratives in unique ways. I mean, Remedy's always been known for that, and you especially. So I can't wait to see how these stories intertwine, I'm sure, throughout the experience. Today, though, I know you brought with you some gameplay of Saga's adventure. We're just going to see a raw segment of the game, right? Yeah, raw gameplay for the first time ever. This is early on. From the experience. They're hyped, Sam. They're ready for it. So tell us what we're going to see. Supernatural forces of darkness have brought the murder victim in this case back to life as a monster. And Saga is outside Bright Falls at Cauldron Lake, trying to find him and stop him. Okay, with that, let's take a look at raw, unedited gameplay from Alan Wake 2. Thanks, Sam. Thank you. يلا يلا ئەوە کچەکەیە
بەخوا جوانە ئەگەر ڕزلی چار ریمەیەکی دەوەرە پێم بڵێ وای سێری کەوگەی کڵەیە ناڵێم ڕزلی بڵ چارەکە لەو گۆڕی چار ریمەیک خۆشتری شازی کامێرێ و شەوە ڕێک سەرکەوتوو بوو کاکە ئەو شێوازە زۆر سەرکەوتووە سرپایس Sounds like somebody's home. ئەی هاوار تەماشا دارانە کەرە وەڵا گرافیکەی ئەو کە ڕۆمەی لای ئەم تاریکایەکەش نییاوە ئەجە خۆشەکەی چێ مۆنستەرەکانی وەی بە لایتی لەیان دەدەی کاریان لەسەر دەکە مۆنستەرەکان تاریکی دەژین ئەوە نییە بەتەنیا بە گولەی بمرن بەشی یەکەم لێ یعنی دڵ ڕاوکێت توی دڵ ڕاوکێت دەکات دەبێ ڕووناکیشی لێ بدەیت ئەوە تا ناوەمان خوا و چ بزرام ئەها دەبینی ئەوە دەبی لایتەکەی تیش کاتەوە یان بچێتە ناو ناکەی بۆی نایە ناتوانێت بێتە ناو ناکی لە ڕناکی ناتوان بێت دەرێ ئەنا ناوێنی لەڕێ زۆر جوانە ئەوە لە کۆنەکە زەو حرەکەی هەبوو بۆی لانە وەکو کەلیسۆیە دادانەبێت ئەو مێتەکەی ماوە چ پێشتنی ڕاست دەتواوە بەخوا جوانە کەیفم بەو شتەی دێت لاشەکەی ماوە زۆر حەزمکە لاشەکە بمێنێتەوە نەک سەر ئەوە بتوێتەوە گرافیک و یاریە خوا ئەینە ڕزنی بڵ نیە جەماعە دوو ریمەیک و چوار ریمەیک ئەینم جەوە دیڤڵ و لاست ئۆف ئەس بە تێکەڵێ خوایە ئەها چەک لەوێ دەزین تاپڕی لێ بوو ئێمە ئەوە بە ئەی بە ئەکسبۆکسیان بەوەی گەمێنیان بە پیسە وڵی لەوانە ئەکسبۆکس بیها دڵتی و بیوانە بە ئەکسبۆکس لێکە پیسی نییە پیسکە عادەتەن لە ئەوێ نووسرا ئێرلی دیڤڵۆپمنت تمناوانی هەربەوی کراوی بە دەستی ئەکسبۆکس گەمەی دەکەن الله احتمالی هەیە بەسکە جوانە بە ژیرەوە ئێرلی دیڤڵۆپمنت نییە تەواو بۆ یاریەکە بەس ئەو ڤیدیۆ ڕۆزە کۆنە ئەوە بخۆی یاری ئەو یاریە چیە خۆیە زۆر خۆشەکەی ئەوەیە مانم جیدە تەبعاً دووسێ گەمەی زۆر بەقوەتێ A long time coming, but Alan Wake 2 looks incredible. Thank you to Sam and Remedy for that first look at gameplay. Now let's get a first look at the co-op campaign of Warhammer Space Marine 2 for Saber and Focus. یارێکی چیرۆکی کۆئاپە زانتێ بۆ یەکەمین جارە. We're facing a Tyranid splinter fleet. They engaged us on 2 planets, Avarax and Kadaku. I'll be straight with you, Titus. Warhammer هەفشێوەی ویچەر و گادۆڤار و ئەوانە زۆر زەخمەت چیرۆک شتەکە یعنی چەندین ڕۆمانی هەیە چەندین شتی هەیە باز لە کوردستانەوە دەرەجێ هەست کە شارەزانیە ستایلی گێڕۆپۆری هەیە لە سەروەی ئەوە گێڕۆپۆرە گەمەی ئارتیستی هەیە گەمەی استراتیژی هەیە وەرهەمەر بەس ئەوە زۆر خۆشە چونکە کۆئاپە وەکو گێڕۆپۆریشە ستایلی وەستۆریشە co-op campaign, Zana. Joanna. Allah يخوض. زور بيرجع الصفوات في ذلك. Space Marine. ديت وينتر همزة ثانية ديت.
PS5 CS و کۆمپیوتەرە جەماعەت بە ڕوخسەتتان بێت ئێستا دەگەڕێمەوە یاری پیکسلی زۆر جوانە هونەرێکی زۆر جوانە پیکسلی کاردانەوەیە لە پەتاتەکانم چی لێ هاتیە هاتەکەم پاشای دەپارێتەوە ئەوەی کە حەز لەم یاریانە بێت شەیدا ئەو شێوە یاریانە بێت تۆڕان پێ خۆشە وەڵای زۆر جوانە هونەری پێوە دیارە هونەر Yes, your grace. بەڵێ خاوەن شکۆ Snowfall زستانێ دێ 2024 Beautiful indie game, yes, your grace, Snowfall. Now it is time for another global game announcement, and this one comes from the minds of Saber Interactive, Focus Entertainment, and yes, horror master John Carpenter. It's a brand new world, a brand new story, and looks like a heck of a lot of fun. Check this out. John Carpenter. John Carpenter مخرج زۆر بەناوبانگە. بۆ فیلمی We gotta be ready. Nobody half-asses it this time. Ruby. On my mark. 5, Zombie. 4, 3, 2, 1. Shot through the heart, and you're to blame. You give love a bad name. John Carpenter Toxic. Daisy on it. وەکو دەیزیە وەکو دەیزیە زۆمبی لە بۆ کۆواپ و ئۆنلاینە خۆڕەکەیە هیچی دایان کوژی و بەیسەکەی خۆت دەپارێزی و ئۆنلاینی هەیە DLC لە بۆ دێ و نەفسی بەزم و ڕزمە ئەو حارەکانە مانگەرە زۆر دیتیە خۆشیش نییە بەس تەقەی دەکەین هەر لە بۆ دەن هەر تەقەی دەکەین جێی لەگەڵ برادەرە خۆشە ئارەوە More unexpected collaboration. Sean Carpenter and Saber with Toxic Commando. That looks tons of fun. You guys think any of those zombies made it? I don't know. All right. Well, this August brings the long-awaited full 1.0 release of Baldur's Gate 3. And today, a new member is joining the cast. We're about to see the reveal of Lord Enver Gortash, the commander of a mechanical army of Steel Watchers. He's a second antagonist. Baldur's Gate 3. زۆر کەوتوبە یاریە. استراتیژیە. Enver Gortash, swearest thou by Baldur's blade to defend the citizens of Baldur's Gate from enemies within and without? Staciwana była. You are soon to witness the people of Baldur's Gate granting complete power over them. بۆ چەند جیر لایڤەکە تا ئێستا؟ Gods have mercy on those who would stand in our way. A mad dog understands the yank of the leash from the hand of its master. ساعتك ومستوحف دقيقة. بساعتك. There's an old wisdom, a brittle alliance. ساعتك وستة دقيقة. ساعات دادة سبيكر بخوي. سيازة يعني ساعتك. ساعتك تقريبا. Scorch its earth. الآن ساعات نيوة بيني وساعاتك ما بيت. Let us usher in a new dawn. This city is mine.
I'm not ready to call خۆی you بۆشتان هەندە کاتەکەی دەکوژم چکە ترێلەر دەقەیەکە ئەگەر لە سێک لەری دانێن نابێت کاتە دەبووە بێندێک ئەو لاولای تێ بکەنەتان دەک درێژی کەنەوە بەڕاستی تا ئێستا من ئارانوەیکەکەم زۆر بەتڵ بووە ڕاستە دەمانزانی بەس خۆش بوو لەگەڵ مۆرتال کۆمباتەکە بێگومان is on track, Sven tells me, still for the end of August, and we can't wait to check that out. All right. This fall, Marvel Games and Insomniac are set to bring Spider-Man. Sounds like you guys are a little hyped to tell us more. It's Brian Zahar, game director at Insomniac. Brian, thanks for coming by. I know you guys. Well, Brian, thanks so much for stopping by. I know you're wrapping up the game, and we'll check out. Along the darkish, along the هیچ مەکڕە تا مانگیدا guns. And then we're going to look at the Land of the Morning Light, a new expansion to Black Desert Online, which recreates the Black Desert Online expansion. Black Desert. یارێکی MMOیەوە جەماعەت زۆر کۆنا پاڵبۆڵ ڕەنگاڵێ یارە هەر لە جیهانی بلاک دەزەر دیە جیهانی پۆکێمۆن شتینە برای پۆکێمۆن و چەند شت هەیە بیرە پێرساوتان پۆکێمۆن چەند شتێ دابین کۆ نینتەندۆ هێشتیتی پۆکیمۆن نینتەندۆ قبوڵی نییە وتانە زۆرەوەی مشکلەیە یعنی بە پۆکێمۆن دەچی بەس پۆکێمۆن نییە پێم وابی ئەوە ڕەکە پۆکێمۆن چەند شتێ دابی بەخوای نینتەندۆ چکە قبوڵی نییە قبوڵ دەکات چەکەبی لە گەمەکانی بۆ شێوە نا هەر بە پۆکیمۆن ناتوانانی ئایپی خۆیتی کەس ناتوانانی بەکاری بێت Early Access 2000 January بتەوە Pearl Abyss ڕۆزەم ئەوە بلاک دێزێتە ناوانەیە دەبی هەوبی ناوڵاوش هەو نییە ناوی Pearl Abyss چییە وڵا بەویش دەچی ژاپۆنیە بەخۆ ئەفسانەیان جوانە ژاپۆنی وەنیە لەسەر ئەفسانەی کوردیش گەمە دروست بکرێت بە قورعانی وەحشی زۆر عەندیکەمان هەیەمە وحشي أنا بكتب شرواري صار لي قدك Our story is more than what خبرناه خنزري أول حال صباح استقبل عندك بحثي ذكر زور بقى across Middle Earth. هذا قوتك ما حنا باورك كده يخوي بقوة دبي ما استوى ما استوى فوق حوالي دو ما استويش دو لا هيلث وشي أودا بخينش بركة ده سبيري أو كان يكان بدستيج زاها بدستيج ده أبغريد الشرواري زومبي ميلي أتاك جامانة ده كان هيك شيء فيها لورد اوف ذا رينج ريتيرن اوف ذا مويرا والله اني لورد اوف ذا رينج جامر حيوان مسيان يعني كونتنتي دوانيا ندايت للسردمي بلاي ستيشن 2 وقت مكاني كهيب حتى باشتر بخوا براي من وازي ديبين باشتر بيقرب وازي بس ديبين كاكا بس هاي ما بس هذا ودي حكي ويا جيم باس ودوناها طلع ميسي اوبن اوسي احبره ميسي زوزو عجيبه
ئەوە یەکەم مۆنیتەری نوێی سامسۆنگە لەگەر داتەکە یاڵا اشتێ زەخم یاڵا Now we're going to look at an exciting new mobile game from a legendary. مۆبایلە ئاڕێنەوە بە دێتەمە سە مۆبایلی بە خۆتان داوام بکەم فاینەل فانتازی نەبی بە مۆبایل فاینەل فانتازی نەبێت بە مۆبایل بەوی فاینەل فانتاسیە We still don't know Sephiroth. Oh, Final Fantasy. Final Fantasy کلاسیکە بە مۆبایل پۆرت کرا ئەوتە جەما پۆرت کرا وەڵای خراپ نییە بیرۆکەیە هەندێک چینە جیهانەکەی بەس ئەوە مامە حەمە بە سایدە یاریەکە بەس پاوەرداگری خۆیان دەجوڵێن لێ بە فلسەک ناوەڵاوە هەر خۆش نییە زای وەکو چی هەندێک یاری هەیە لە مۆبایلی داوڵۆندی دەکەی گرافیکی زۆر جوان سیارەکە بەڵام ناتوان سیارەکە لێ بخڕێ ناتوان سوکاری بگری شێخم لێ نامێنێ ئەم جارە کاکە عولە BMW سپاس بۆ ناردنی 2 پاوەندنی دەڵێ بڵێ خاڵە حەمە عولە بزندز سەلامت لێ دەکەم عولە بزندز عولە بزندز ئای باو برا ڕۆمە چییە برا ڕۆ ئەیتێ بزنیت زیوە سی ئەفتی ئەوە ئێڤەر کرایسس ئێستا تێری ڕقەمە یۆنانەکانە بیستێری فاینەڵ فانتەسی بکەیت Now, speaking of Final Fantasy, yalla. Hafta nüyeke today during Summer Game Fest, DoorDash has your back. You can get a free burrito from Taco Bell using the code GameFest. Plus, get the chance to win a Final Fantasy 16 prize pack. DoorDash, stay in your game. Yep, we gotcha. All right. Now, here's a look at the game we debuted last year at TGA. Banishers Ghosts of New, the story of two ghost hunters in the haunted wilds of North America. جێ زۆر خۆشم زەلامە ئەوە چێ بە ئۆردەری دەچی بۆ خاتری نانا پار عەرزیان کرد لە گەیم ئەوەرزی گەلە جوان بوو باسی دوو دەکرد دوو کەسێک دەستە ناو دارستانەکەی زۆر ئەوە بەبیرم دێ ئەوە کۆمپارێت دۆتنۆ زۆر بەقووەتە ئەو کۆمپانیان دۆتنۆت هەتا ئێستا گەمەی وای دروست نەکردی ئەوە تێدابی یاریەکانم ستۆریە بۆ یەکەم جارە شەڕی تێدابی یاریەکانی لە لای نەخوارێت باوەگەوە ببیرمان لێ کردەوە تاکە یاریە لە ئایپ نوێ زۆر چاوەڕێ بوو زۆر جوان دیارە زۆر ستۆریەکەش زۆر خۆش دیارە تێو گەیم پلەیە عولە BMW دەڵێ دەنسووە بۆ حەمەی برام دێنسووە نازان دێنسووە یعنی چە دێسنووە بۆ حەمەی برام دا لێبر دەکەم عولە BMW سپاس بۆ ناردین 2.5 پاوەندەکە دێسنوو بخوا نازان چیە Red. Every bloody time. وەڵای قسەکان تا جەماعەت دەرێن بە پلەی کتێر ڕەکوێم دووش دەچیم Banishes Ghost of New Eden کۆتایی 2023 ئەوەتەیە یەکوزا هەموو ئەو قسەی دەکەن ئایبنەبی دەرێ قەبز یابانی وش تووڕە دەبن دەڵێ قەبزن ئەوان شەرەوە نەبوو زۆر دایزووکە ئەزم زۆر لەو نەوع فیلمانێکە ئاوانە یارەکانیشیان خۆش یابانی زۆر عەدیکەنە یابانی وچی بە سەبریش قسەی دەکەن هەست دەکەی تووڕە عەسەبینە بەخۆشیان مرۆڤی زۆر هادەیە باشەیەکی زەی تازەیەوە
والله ئەوە چ هەن لێرە نەبوو عەبدوڕەحمان زۆر سپاس بۆ ناردی 2.5 پاوەند مەمنونی چین یاکوزایە حەز دەکەم یاکوزایەکی نوێیە یاکوزای نوێ سەیرە یان یاکوزای نوێ یان ئەوە سپینۆفەکەیە ناوێت چیام یاریش پریکۆڵیان دروست کرد ئیتن وستیوانە ئیتنەوە سەڕی ناکە لایکە دراگن لایکە دراگۆن دەمان مانجی یازە دێ درێژکراوەی لایکە دراگۆنە کاکە یاکوزا لایکە دراگۆن وەبزەمەوەیە Stanley. It is 7:32 a.m. I hope you have a productive day. Stan. Adjusting morning wake up. Good morning, just Stan. Base to capsule 12. Come in. You there, Stan? Green across the board. Looks like we're good. یاری ئیندی شتیوا دەچین Definitely a leak here. والله خۆشە لە بناوێ زۆر هەستێ یاری لە بناوێ خۆشە هەرجوانیشە زۆر جوان How long has it been now? 3 years. ئەکسپلۆر دەکا لە بناوێ پەشقەیە لە BMW سپاس بۆ ناردنی 6 پاوەند دەڵێ حەمە گیان ئەمە لەبەر دڵی ئاکارە ها ئەمە بەزمی ماماکارە دەڵێ دەزانم چی دەڵێ ئێستا گەیشت نامەنهێنیەکەت گەیشت ئەمە ئێستا بزندزە ئەمە دەی زا پێگەیشتی ڕێزمانێ خۆشەویستە Under the waves مانجی هەشتەکەن وڵای جوان دیار بە یاری خراپ نەبوو یاڵا جەماعەت دەشکەن کورد لاب سپاس بۆ ناردنی 10 پاوەند دەستەکانت خۆش زۆر سپاس Call of Duty. Well, there's a new Call of Duty coming this fall along with Warzone Mobile. Today we're going to give you the first ever look at Season 2 of Modern Warfare 2 Warzone launching next week. Here's your first look at Bundle, a new Warzone location with points of interest. لەگەڵ Warzone Castle, a soccer stadium, and an abandoned zoo. Yep. And Call of Duty نوێکەنیەوە؟ Check it out. یا بەس Warzone وارزۆنی مۆبایلی گوت ئەم دەنجی کەمە لێرە بەس بچوای گوت باردنسکە تەوا خۆیەتی سیزن 4 سیزن تاری ئەوە ساحەیینی تێکردو بشز بۆندەوە ئەوڕیان ببورن تۆ سەڵتم کەم کرد لەبەر کۆپڕایتکە گۆرانیە ئەرێ ئەوەش ماپە جوانە شانزەکەی دێنێتەوە باتەڵفیلدیش ماپەکەی باتەڵفیلد 4 ئایش گوتیان دەینتەوە ماپە چێ بوو ناو شارەکە ناوەکەی دەزانم چیان ماپە کاتی خوێن دەکەم ماپەکی پاپیلار بینا گەورەکە دەڕووخازام شانگە هەیە ماپێکی ترە وەڵایی بزەب نایم نەبی نەماوە ماپێکی زۆر بەناوبانگ بوو بەس وەڵاهی ئافرم ئەمینە زۆر خۆشەم ماپیر سیزنی چوارە وەکو بەردانسک وایە هەندێک ناو شار و ئەوەیە ئەپدەیتەکەی next week. Today is a big day for video games, but also a huge day. باشەوتی چی دەربارەی Call of Duty German automaker turned 75 years old today to celebrate their contributions in the automotive and gaming space. And we've all raced a 911 at some point at a game. Xbox has teamed up with Porsche for a limited edition run of 75 consoles inspired by 6 famous motor and I'm thrilled to debut the first design here today inspired by the Porsche 963 that's racing this weekend at the 100th running of the 24 hours of Le Mans. لەگەڵ Xbox عقدەیان کردیان شتەشی نەما عەرز دەکەن يعني ستایلی پۆرشای بزانین کۆشکلی دیزاین وایە لەبە فۆرزای ئیزافەی کردی مۆتۆوانە کە ئەکسبۆکسیش بەزداری کردیان بچەوە یەک دوو شتیلانێ پیشان بدات جاوڕیان بەخۆی ئەمە دەڵێن پۆرش بەس ناو ئەسلەکە بە پۆرشای دەخوێن زۆر جوان بوو
زۆر ڕەنگانە زۆر جوانە لەکرێ خۆشی دانراوە کە جوانە ئەندێک بەوە زۆرچی کاکە جەماعە پەلکە زێری خەت ڕشتێدا مشکلەمان نیە شتێدا زۆر جوانە بەس هیچ کەشی هەبوو لە پشتەوە Phoenix Labs are building the next great entry. ئەوە پۆرشتان هەبوو ئەوەش کڕن لەگەڵ پۆرشەکەمان کڕی لە مستەقبەل ئینشاءالله چی بووینە سەعاوی 600,000 دەفتەری لە مایکرۆسۆفتی دەدەین ئەوەشمان لە بنێری بەزاڕیان لەسەر مۆزوعی ئەوەی ڤێرژنی ستارفیلدی ئەکسبۆکس دەستکەکە و ئەوەکەی زۆر ڕاقی جوانە زۆر خاستن دەستکەکەی زۆر جوانە زۆر ئەوە بەندڵی ستارفیلدی الله واللهی بێ دەستکەکەی هەدەکڕم چکە دەستکەکەی عەجیب جوان دروست کرایە والله ئەم دەستگانەمە ئەمن لە پلەیستێشن تا ئێستا 4 دەستکم کڕیوە گادە فۆڕەکەشم لە ئێکسبۆکس تا ئێستا سێم هەیە ئەوانم زۆر حەزەیە دایمەن تۆیان دەکەمەوە ئەوەی ستارفیلدیشم ئەوە کردووە منیش بەدڵمە زۆر کاکەنگۆ جەماعەتی کۆمەتی غەلەت تێگەیشتنەوە پەلکە زێرینە نییە ئەنگۆ لۆ هەزندەقتان چوە هەر هەندێک دوسێ خەت ڕەنجاندی دەرێ پەلکە زێرینەیە کاکە پەلکە زێرینە نانا کاکە هەموو شتێک منەوە بوو نییە ئەدێت و پەلکە زێرنە بە جوودی لە عاسمانێ هەیە لە عاسمانێ دەبینەوەژی بارا دەباری ئەرێ وەڵا هەر لە بیریکەن لە بیر هەر لە بیریکەن ئەو یاری لۆمە نەبوو We promise variety. There it is. Fae Farm and Mortal Kombat in the same show, only at Summer Game Fest. Now, please welcome Ben Brode, Chief Development Officer and flannel enthusiast at Second Dinner, the developers behind the popular collectible card game Marvel Snap. What's up, Ben? Man, you guys have been on fire. Last time I saw you was at the Game Awards. We won Best Mobile Game. Seems like you've been very busy. We're excited about the Spider-Verse content you've been doing. Lots going on over there, right? Yeah, it's been exciting. We've been doing a bunch of new features, some of the wildest cards we've ever made. And new game modes. Yeah. Is that a segue, Ben? Certainly, yeah. I'm excited to announce Marvel Snap's biggest update ever. We have a new game mode coming soon. Conquest mode. بس super competitive experience. كارتكان كله بشتو ركلام ده كان بباريا. But you don't have to wait till next week. Go download right now on your mobile device or early access on Steam. All right, Ben. I love the enthusiasm. para season pass. You're made for you. High game timber, high on standard. لقم موبايلنا. With you for us to watch, right? Oh. Yeah. So listen. ولی BMW زور سپاس آوش با خاله جان بناردین 6 پوند زور سپاس and maybe you've had this experience Jeff some people lose yeah okay. Fair and I like to think it's because they suck no offense Jeff but sometimes it's because they might just be a little bit unlucky. Cue the tape. Oh snap. طبعا 11 مانگ ان شاء الله هەرسێک مان دەیگوازینەوە هەر یەکە بەجیا ئەکس بۆکس وەرم پشتگیری هەمووان بەس زۆر زەخم دەبی زۆر زەخم دەبی تایبەت زۆر تایبەت هەمووتان جەماعەت پشتگیری بکەن تکایە بەبێ جیاوازی ئەوانەی کە ڕقیشتان لێ پشتگیری بکەن چکە لە کۆتاییدا هەموو یاریە هەموو بۆ دڵخۆشکردنی ئێمە هیوادارم لە ئەوەلیەوە تا ئێستا شەر وا دەڵێن ئێمە هەموو کۆنسۆڵەکانتان وەکو یەک پۆست بێت کە چەند ئەو پێشکەوی ئەوی بەرامبەریشی پێش دەکەین تاکید بن لەوەی طبعا باشکە خوا ئەوش گەمەیە والله ئەکسبۆکسی تازە بێ و هەر زۆر ئەیتەقینێ حەز دەکەم پیشانی هات پیشان دەدا بەس باوەڕ ناکەم سلیم بێت زانێت چکە دەبێت لەگە پلەیستێشنی پێکەوە بیکەن هەڵیان گرتووە بۆ مانگی 89 ئەوانە تاکید مانگی 89 عرضی بکەن ئەگەر تا and the world premiere first look at chapter 4 season 3 of Fortnite Wilds. Now if you're looking for the smartest way to level up your game, Fortnite season نيمة تمشاكن دقنا لايك تكالا بيرنكن يلا Fortnite season نيمة تنزوري Fortnite مان لقرا لكوميدي بنوسن. Now here's a look at King Arthur Legends Rise, a new cross-platform UE5 game for mobile and PC, a fantasy squad RPG adventure that is available to pre-register today. يلا
ئەوە یارێکی نوێ بۆ موبایلی ڕجستەر دەکەیان لە بۆ PC بوو وەڵاهی نازانم تێنەگەیشتم دۆ شتێکی گوت دەنگی کەمە زۆر لەلایەن وەڵا خەتایەکە لە دیسکۆردە نازانم لەوە لێ کردیم پێی مۆبایلە مۆبایل نابێت ئەوە چێ فۆرتنایت نییە مادەم جارێ نانا دوو گەمەک زیاتر بزارێ دووتان دەدا باسی دەکات ئەوە یارێکترە کۆ دەتوانین وەبزە فری تو پلەیە actual gameplay footage ئەوە گەیمپلەیەکە خۆی وایە خراپ نییە جوان دیارە کینگ ئارتەر کاکە مۆبایلە تەواوە ئەوە فۆرتنایت ئەوەش فۆرتنایت نییە ئەوە فۆرتنایتە فۆرتنایتە فۆرتنایت نییە نا هەو نییە کا فۆرتنایت فانتەسی نییە بەستاوە ستایلەکەی هەر هەوە نازانم من فۆرتنایتی بەخۆ بە تەکوچ بەوە بە ئارت دیزاین و هەمووتی ئەخە ستۆری بۆ دادەنێن ئەو ستانە ئەکسپانسز دەکانی سیزنەکان یەکی وا ترێلەرێکی بۆ دادەنێن هەو نییە؟ نانە هەو نییە وای عینن هەوە زۆر بەوی دەچی ڕێک هەتا نەمەویشتیشی بەوی دەچی بەیانی مۆبایل دەچی وەڵاوە وەی فایندەر وەی فایندەر ناوی پلەیستێشن PC ئەنیکا فۆرتنایتەکە ئەوە تەیە داڕێیان فۆرتنایت هات ئەوە چییە؟ کریێتەرەکەیە بەس بەخوا گرافیکی جوانە خوایە و کریێتەرە عەجیبە کرێ زۆر کوڕەوەی مۆد بۆ هاتووە تاکەوە پێکە زۆر سەیرەزای و یاریەک و بە زیندوی هێشتوێتەوە سەیرکە ناوڕێم Seriously, you don't stand a chance. Project under ئەوە construction. نەبوونەوە ناڵە یاریچکەیە فۆرتنایتەکە ئەوەن دازم دەبوو تێناگەم ئەولۆ دەکەنەوەوانە تێناگەم بەخوا شەش حەف گەمە لە سێک پێکەوە بەبێ ڕوونکردنەوە ریسایکڵی شتەکان نەگە دێ ڕۆبوتسەوە وڵای جوانەوە دەبی چێ گەمەیە بکە وەڵای سپیس تراش Captain's log, stardate 43152.4. Star Trek? Our fleet is cautiously entering hostile گەمەی territory. فەزایی ئەوە سپیسی فەکەی وان دەستی ڕێک ستار ترێکە برم زۆر عاشقی ستار ترێکیمە خۆشە کاپتن سپایک حەڵقەوشتیان بردێن ستارتریک ماوەیەکە هیچ ئەوە نییە فیلم وەڵا بە چاوەڕێی فیلمەکەیمە بەڕاستی فیلم بەش چارەم بینم فیلمەکانی زۆر خۆشە Star Trek Infinite. Hey there, Summer Game Fest 2023. It's Will Arnett here. Yeah, hoje já que temos final banga. My buddy Anthony Mackie and I have been working on this. لقيت بدري وقت جديد شو كان شغله. Twisted Metal, which is streaming only on Peacock starting July 27th. Oh, تراجري Twisted Metal يا. أو مسلسل نويكي بلاي ستيشن يتصل بيكوكي. بس يعني Twisted Metal. Twisted Metal. Check it out. Twisted Metal هاي بودك. مسلسلية. مرة شلون هذا بملبل كوبي رايتي. دي كمان نيوة. واحد لا يجهر ليه القرآن ليه ده. دانكي ما يلا. دانكا كذا بس. لا كتايا ستسمان دي آلان ويك مان دي تهور عن سادته والله فكا بس ترى ده آلان ويك خوش بو. خوش ديار بو.
لەگەر مۆرتال کۆمبات ئەو دوو گەمە زەخمەمان بینی وەکو یاری زەخم وەڵای من سۆنیکەکەشم پێ سۆنیکەش بزەوت کاتی سپایدەرمانش بە دیاری سپایدەرمانش بەروارەکەمان بینی کەی بڵاو دەکرێتەوە بەس دەبی یاری ئاخیری زەخم بێ بەڕاستی زین چی ئەگەر بۆ یاری دەبی زەخم بێ عیلاجی نییە چاوەڕێی یاری ئاخیری یاڵا یاری ئاخیری زەخمی زۆر باشە لە چەناڵی ئەوەی گەیم ئەوەرزی نزیک چەند 422,000 کەس سەیر دەکات لە IGN 33,000 کەس واو 422,000 کەس پلەیستێشن وەڵا بە سپایدەرمانەکەمان بینی بەروارەکەیان ئاشرا کرد ئەو ڕانێسە دەینەوە دەکەمەوە فولسکرین مەس باوەتەوە بی ئەوە بۆ بزانم یاڵا Who hasn't dreamt of duplicating oneself in order to multitask? This new hack and slash game with a tactical twist allows you to do just that. Brought to you from France, here's the world premiere reveal trailer of Lisfunga, the Time Shift Warrior, coming later this year to PC. شارەشیرە بە ستایڵی هونەری دروستکرێ Goddess of time. Receive my light, Lisfunga. Let this power flow through. Lisfunga ئەو ناوەی Fight again alongside ourselves. I'm here again. ئەوجا ئەوەی ئەکسبۆکسی خۆش پێکەستیە دەڵێت ترێلەری سینەماتیک هیچی پیشان نادەین هەمووی گەیم پڵێ ئەسڵیە تا دەبی ئەکسبۆکس نیشان دە لەبەر چەند ساڵە ترێلەری سینەماتیکی ئەو یاریەمان بینیوە ئەوەی ئەکسبۆکس هەیتی چەند ساڵە کۆی تەواو گەشتە هەمویان 4 ساڵ و 3 ساڵ هەمووی گەشتە ینی کاتی دەرچوونیان هەمووی تەواوە پێرفێکت دارکە ستارفیلد ئەندیانە جۆنزە ئەڤاڵدا فەیبڵە زۆرە زۆر ینی گەلەگەلەک زۆرە لیستێکی گەمە هەرچی کۆمپانیایە خەریکی یاریە بۆیە بەڕاستی ینی تاکیدم پێی زۆر زۆر پێ مایکرۆسۆفت independent game. All right, next up is a brand new IP from Ascendant Studios, a single-player, first-person magic shooter called Immortals of Avium. It's fast and fun with its FPS, fantasy setting, kind of like Doom with magic. It also has a great cast led by Darren Barnett as the main character Jack, and he joins us now. مشكلەکە دەستە دەست Great to have you with us. ماجیکی بەدەستی داوی A cool game, super high production value, spectacular gameplay. Tell us about the game. ئەوە تۆکیۆ من حەزم لێ نەبوو لەبەر گۆسوایر تۆکیۆ زۆریشم کرد تەمان لە گەیم پاسی گۆسوایر تۆکیۆ من دەگەڕێمەوە ئێستا من دەگەڕێم Well, it's the gameplay as we've seen. یاری کە فێرسم بۆ گەوەکو کۆڵ ئۆف دیوتی بوو تەقەکردن بوو چەکی جوانی هەبوو ئۆکەی وەڵای هات خۆش نییە. What can you tell us about the story and sort of how this battle mage Jack comes in? He sort of becomes a battle mage, right? Yeah, he kind of comes from nothing. He's I guess they call him a street rat is what he was. But he during a time of intense trauma, he summons the power to control magic. Becomes part of the Immortals, which is like the elite Navy SEAL squad of this world called Avium, and they are in the middle of an ever war fighting for the control of magic. Okay. You have a great cast. Gina Torres in it. Lots of amazing actors in this incredible, really high production value game that's coming out this summer. We don't have to wait long for it. And I know you brought something with you to share today, which is a gameplay sequence, which is one of the most epic sort of parts of the game, right? Yeah. So this is a wild part of the game. This trailer is going to be showing you the Immortals and myself confronting Sandrak directly, who is the top villain of this game, and trying to end the game. It's taking place in like one of the most badass levels of gameplay I've seen. Battling on top of a 400-foot mech in the middle of the ocean. It's wild. So let's take a look. All right, let's take a look at some gameplay. Summer for PC, PS5. من بوما تحود والله هرقاودة. كاكا من جوال قرمة حماسي قرمة كلا رادة بدره ولير.
بڕۆ دووبێ پێ دەڵێم گەرمایانی چی گرافیکی جوانە بەڵام گەیم پلەیەکەمان زۆر بەدڵ نەبووە تا ئێستا ڕێیان سەحرشتەش ناخۆشە لەناو دەستی ئەگەر نا گرافیکی بەرزە ئەو کوڕە دەزانی بەخۆیتی ئەوی تازە سەرشتکری عینە کوڕەکەی تازەیە ڕۆڵەکەی وەدەجێڕی بەخۆیەتی Immortals ئەستا نەدەبێت کامری کەسی یەکەم باو یاریە مشکلەکە کامری کەسی یەکەمە کەسی یەکەمە تەمەشاکە هەندێکش بەوێتە چی ژیر بە ئەو گەمەی بۆ ئاخرێ هات فێرسنەکەی کۆمپانیا رووسیەکە ئەوەی دەرێت و ئەو یادەسە گەیم پاسی لەو دەمەی لایچ بخۆیە ئەمش لەو دەمێنێ ئەوەی باشی چیە سۆڤێت هارتێک تێدا هارت نازانم ئاتۆمی کارت ئاتۆمی کارت ئاتۆمی کارتە بزەمەدا ئاتۆمی کارت هەندێک دەستۆ سەرویش وەڵا ئەو یاریە ڕێک ئەو یاریە بەتێزدایە ناوی چ بوو ئەوی تازە باست کرد ئەڤاوت نانە ئەویت کە ئەویت کە ئەوی هاتە سە پلەیستیشن یەکەم جار گۆست وایر تۆکیۆ بەس بە فانتەسیەکی تەواو جیانەکی فانتەسی بە دنیاکە بەدەستی ترک و ترک ئیزعادەخوایە تاوام کرد وەڵا گەمەکە چرۆکی خۆش و بەس کورە گەیم پلەیەکەی نازان بەدڵم نەبوو زۆر ئەمە هەر ساردە زۆریش ڕۆشتیمە بەس دەبە ساردیان هەلبەزێ دێنم بەس ئۆپن وۆڵدە جیهانەکە دەچیە و لای دەچیە ئەو لای دەچیە و لای دەچیە و لای دەچیە ڕۆحەکان ڕزگار دەکەی و ڕۆحی خەڵکی ڕزگار دەکەی و شتانەیە ڕێک زۆر دووبارەتە فۆرسبۆکنیش ئەو بەزمە بوو ئەو جەماعەت نیشتیان لە کۆمنتیارێ وەڵا فۆرسبۆکنیش وا بوو ئەو ماجیکەیە لە دەستی ئاخە زۆر ناخۆشە بەدەستی تەقەی بکەی بەبێ دەمانچە ناکری نا زۆر سەقەت بوو یاریکی زۆر سەقەت خۆش نیە خۆش بەدەستی تەقەی بکەی بەبێ دەمانچە دەبیشتەکەت پێ بە عارسەن مەسەن شتێکی پێ بە بەدەستی بە جاری پێکرد بە قەینا وەکو دار عەسایەک شتێک ئەویش وڵای ژین بەدەست فێرسن و شتانیان نەبووە ناوەڵا زەحمەتە زۆر ئاسانترە زمان لە فێرسن بۆیە من دەخوایان لێ دەدەن گەمەی کەس سێ ڕەهەندی ینی کەس سێم نە کەس سێ ڕەندی ئەوە وەختە زۆر زەحمەتە کە دەبێت کارێکتەر ئەنیمێشنەکەی هەمووی زۆر بە جوانی دروستکەن مۆشتن زیاتریە ئارە وەڵا ئەنیمێشن کارێکتەرم بەڕاستی کارکتر ئەنیمێشن ینی ئەوە ینی گۆڕەلاگ ئەوە گۆڕەلاگەیم سەوەنیە هۆرایزن بەخوا نازدارە خوا لە هۆرایزن حەرەکاتەکانی ئەوە بە تەواوی دەدا وایڵز نای وایڵز لە کۆتاییدا hidden jungle with ancient secrets. There's a whole new battle pass lineup where you can unleash the power, yes, of Cybertron. Here we go. أول تريلر سينماتيكا. أصلاً فورتنايت سينماتيك جيم بلاي وشيء كذا. برا بخوان. إنديانا جونز. أي بابا والله بلا ساعاتك تطلق يا وديانا 2 ساعات قطع زكاة هواو. اوه جوراسيك بارك دنيا ديناصورة جوراسيك وولد دنيا ديناصورة كانا لازم كاركتري دبي بكري زعما من كهرباء منما او حتى صار داتا كم واي فاي كبرى دنقتي ما زانا مشكلة معنا تالتو تالتو انا اخذنا ما وهاتو بس بداتا لخصنا عجيب شتي عجيب جدا اوه ترانسفورمرز اوريك لعبة في المنيكش ميجاترون
والله السينماتيشيان زور زوانه زور فورتنايت فيلمي تواوا كنت فيلمش تواوا فورتنايت وايلز زيرو بيلد كانت كان اشتيا بيد والله عجيبه Fortnite Wilds launches tomorrow. Well, finally, guys, it's time to get يلا يلا It is a deep honor for me to present this game. What you're about to see is a world premiere trailer that gives us a new look at an expansive world we can't wait to explore again. This game comes from a studio that surprised the world and redefined the RPG genre with its iconic characters and rich storytelling. And I want to thank them for this trailer for one of gaming's most anticipated upcoming releases. يلا The rumors were true. Yes, يلا. أي بابا. We're still here at the scene of this terrible disaster caused by a massive tornado which swept through sectors 0, 1, and 2. Techno? Amidst the Final Expressway, search and rescue operations are already in progress. عاد نقول لك Final Fantasy نوبي هاشتا تشيا ريميك بكريتا. حفتك حفتي أوا. بارتو؟ بس يدوم. حفتي بس يدوم ما تأكيد. ريميك سيباشا. Just look at it all. It's so green. ثم بيت شيبة ما علينا شيء. It's still going strong. تاري ما أنا ذاك. تاري ما ذاك. ذاك تاجر. أو آخر شو قلتي؟ كنت أيوة. Was wondering. فازو بخستي ودي بآخر بوده. أو شيء كوي. حفتي ريميك ده كينا سيباش. يعني أو ده وقتي بس سيب بارت حفتي ريميك تاعه. الله جاك كل زيادة حد قبل كرت. As far as I know. أنا بابا قوما ده ما زاني. وجانا فاول ده جيف كيله. كبش كم. ما بيتشتك ما بيبعضوا بيخمم دينه. زمان لا يا زي ما إن شاء الله إكس بوكس طولي وأنا ما بدكاتو ده. أو دو كونفرانس ما بدكاتو. والله نسيتان هم كور. لا بلاش نبو. نسي كمان خوش ماني الخيار نبو. لا خوش بو مش زور خوش والله بس أو كتاية سبرايزر. سبرايزر كابو خوش بو مش زور خوش. والله أبدأ كم فارق زور بحسدي بس يعني بعامة بو جمهوري خوم أنا حزي يعني إني حزي على كميديا يعني واش تاكل سبرايز شنية براستي يعني بشي زور ما مزنم أوي كيف شيء ما تو أنت قليبي أتعرف حتى بتاني خوي يكبش بلا بلاي ستيشن كردي السي بشي ريميك شركة أنت كي بيتام ليك ها بس يكي ريميك كرت بو بيت بس تايبت بو بلاي ستيشن أو تأكيد من تايبت بو بلاي ستيشن ك يعني كان فانا فانتازي هذا سواء بو بلاي ستيشن زيادة والله خوش نية والله بس كان قلت ميتال جير جيم بلاي ميتال جير يشبه خوش ده والله بس into the very depths of your soul that she can become those you hate, those you fear, those you love. مؤسسات مغرب فانتازي انه يعني يكشتي خطة باتل وكان سيستم كان اوانية تورن بيس نيا يعني اصفر يكتر او تان خطة انه يكاني فاينل فانتاسي حط ريميك او ريبيرتا بس يا اويتك هريت تناوت يعني سنة 2024 دوديست بابر That was Final Fantasy VII Reboot coming early 2024 to PlayStation 5. Namor-san, thank you so much. All right. Well, PS5 that's I'm going to do it for Summer Summer Game Fest, our live showcase. But that is not the end of Summer Game Fest. Stay tuned this weekend. Updates on many more days and hands-on event from media here in Los Angeles.
including Cyberpunk 2077. كان ڕۆژێکە خۆی سەمەر گەیمەر فێست بەس ئەمە بەشی یەکەمی بوو چەند بەشێکی ترمە ئەوەی ئێکسپۆکسمان بەزماوە زۆر بەخۆت بێت Ubisoft و Capcomش We'll see you this summer, later this summer on August 22nd for Gamescom opening night live in Germany, and again in December when we come together here in Los Angeles to celebrate 10 years of the Game Awards. Thanks for watching, everyone. We'll see you soon. Allah تایپێنە يلا باش كان باكس بوك تولتان بكينا هاوريان دبي اكس بوكس او صاشتك مان لبو بك كارسات قرنا بقى قلنا وضعي خرابه علي بخوي ها اوكي اوراني خوش ويستم اواج لايف ستريمك ابو اما محمد هم مزانه بموبايل خط النامه بيان هيل ما بتاعت ما محمد زور ماندو لا تكس بما مزانش كهرباينيا نامه بيان هيل كاكا دو قصي خوتان بكن زور سپاز ابشو لەگەڵ ما بوون دەزانم زۆر ماندوو بوون بەڵام هەستان کرد بەشدار بن زۆر سپاسی هاتنتان دەکەم بۆ لایف ستریمەکە ما محەممەد دو قسە قوربانە مامەژی دەست چاو خۆش بێ لەشتا ساغ بێ مامەزانە مامەژی زۆر سپاس بۆ هاوڕێیان کەم شۆ لەگەڵ ما بوون بەڵای خۆش و بەزی حەز شێکی زۆر تایبەت دوو هەرچەنە ئێمە یەشتەوە بۆ سپرایزەکە هیچ نەبوو بەس چێژمان لێبینی شۆکەمان بەڕێکرد بە شێوازێکی زۆر خۆش ئینشەڵڵا سبەینێک و تا ڕۆژی تێکسە و جەماعەتی شەبینین لە نزیکەوە ئینشەڵڵا دڵخۆشم لە هەولێر هەمویانم بینی ئەزیز و بەڕێز و خۆشەویستن بن بە دوعای ئینشەڵڵا کاتێک ترێکتری دەبینەوە تمام محمد جان دەستەکانت خۆش زۆر سپاس بۆ ئەمە دەبێت مامەزانە جان فەرموو کاکە زەمە هات بە تاریکی کە بەس دەنگە کارەباشتە نەهاتۆتەوە شەویستن هەموو لایەک زۆر سپاس بۆ ئێوە کاکە ژیرش ماندی بوو ئەو شەو منیش حەزم کرد لەگەڵ تاموم دەزانم شتەکە ئەوهانە بووە ئێوە خۆشەویستن ئەوەی کە بینیمان ئیدی هەرەوەیە کاکە ناشبێت ئێمە زۆر هەموو دەمە هیوامان زۆر بەرز بێت یاری دروستکردن وەکو جاران نەمایە هەموو ساڵێ پڕیکن لە یاری کۆمپانیەکان ئێستا پێویستیان بە کاتی زیاترە ئێوە زۆر خۆشەویستن چاوەڕەتان دەکەن دەتان بینینەوە ئینشاڵڵا لە لایڤی ئەکس بۆکس سەپۆرتی ئەو ڤیدیۆش لە بیر بکەنەوە دەکەمان لایکی بکەن و خۆشەویستن کاکە ژیر سواز بۆ تۆش بۆ چای من ڕێزمان هێما محەممەد مامەزانە خۆشەویستن عزیزن خۆشەویستان زۆر خۆشە ئۆ لیۆن هەلاو لیۆن ڕێزدنیڤڵ لیۆنی کورت هاوڕیان سپاس بۆ لایف ستریمەکە خۆشەویستن کاتێک خۆش خواتان لەگەڵ Here in San Francisco. Day of the Devs was an idea from Double Fine Productions and their friends at IM8bit to put on a show that really celebrated video games and focused on the fans and the developers and brought them together to meet and celebrate games. It started as a live event here in San Francisco where we had developers showing their games, where people could play them and also listen to music and eat food and drink, and it was really just